سڵاو بینەرانی خۆشەویست، ئامادەبووان، خۆشحاڵم کە ئەمڕۆ لەگەڵتانم بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی نوێ لە بەرنامەی هەنگاوی یەکەم کە زنجیرەی هەشتەمە. ئەم زنجیرەیە تایبەت دەبێت بە هەڵبژاردنی چەند کەسێک لە شەش بەشدار بوو. تاوان پێشتر بڕیارمان نابوو کە ئەم 12 بەشدار بووە شەش کەسیانە چنە قۆناغی داهاتوو، بەڵام احتیمال هەیە مفاجئە ڕووبا لەبەرەوەی کە بەپێی پرۆژەکانیان باشە یا خراپە نازانین ئایا لە شەش کەس زیاتر سەرەکەون لە 12 کەسەکە یا کەمتر سەرەکەون، ئەکەوێتەوە سەر ئەوەی کە پێشکەشی ئێمەیان کردووە، هەروەها لەسەر مناقەشەی بەرنامەکە. پێشەوەی زنجیرەی ئەمڕۆمان دەست پێ بکات بینەری ڕاپۆرتێ بین و ئەگەڕێنەوە لاتان. سپاس. ئێستا لە قۆناغی سێیەمی بەرنامەی هەنگاوی یەکەمداین. بەشداربووەکانمان کێبڕکێی کورسی شینیان تێبەڕاند و ئێستا بەرەو سەرکەوتنی کۆتایی هەوڵ دەدەن. لەم بەرنامەیەدا شەش بەشداربوو پرۆژەکانیان شرۆڤە دەکرێت و دواتر سێ لە بەشداربووەکان دەچنە قۆناغی دواتر. دیارە ئێستا لە قۆناغێکی نوێین لە بەرنامەکەیا، قۆناغی سێیەمە. لەم قۆناغەیە شەش بەشداربوومان هەیە کە شرۆڤە لەسەر پرۆژەکانیان ئەکرێ، بزانین گەشتوونەتە حدێک و چ گۆڕانکارییەکیان لە پرۆژەکەیانە کردووە و دوای شرۆڤەکردن بڕیار لەوە درێ کە لەم شەش بەشداربووە سێ کەسیان ئەمێنێتەوە، سێ کەسیان بەداخەوە ماڵئاواییمان لێ ئەکەن. بەڵام بە دڵنیاییەوە ماڵئاواییکردنەکەیان بێسوود نابێت، لەبەرئەوەی ئەگەر هیچ ئیستیفادەیەکیشیان نەکردبێ بە تەنها بەشداریکردنیان لەم پرۆژەیە ئیستیفادەیەکی باشیان پێگەێنێ لە ڕووی زانیاری و لە ڕووی ئەوەی کە ئەگەر بیانەوێت پرۆژەکان بەرەو پێش بەرن لەمەودا پێویستەکات چی شتێک زیاد بکەن بۆ پرۆژەکانیان. لە دوو بەرنامەی ڕابردوودا شرۆڤەیەکی زۆر لەسەر پرۆژەکان کرا و زۆرێک لە بەشداربووەکان گۆڕانکارییان لە ژمارەکانیاندا کرد و ئامادەکارییەکی باشتریان بۆ پرۆژەکانیان کرد. بە بەراورد لەگەڵ بەرنامەکانی پێشوا زۆر جیاواز بوو، لەبەرئەوەی کە ئەمجارە گۆڕانکاری هەبوو لە ژمارەکانە، لەو لە بزنس پلانەکانیانە، لە خەتوەی ئیشکردنیانە، شێوازی ئیشکردنیان و قسەشیان، تەنانەت شێوازی پرزێنتکردن و پێشکەشکردنی پرۆژەکانیان زۆر زۆر باش. بەشداربووەکانمان گەشبینن بە بەشداریکردنیان لە نێو بەرنامەکەدا و کە پرۆژەکانیان ئەمانەن. یەکەم بەشداربووی ئەمڕۆ کە هەر بە تەسەسولی زنجیرەکانی پێشوو دەست پێەکەینەوە ئەویش نارین و ساکار. بێگومان خۆی یاسای بەرنامەکە وایە ئەمڕۆ هەندێکمان دەرەکەین و هەندێکمان ئەمێنینەوە ئێستا تەبان قەلەقین نازانین ئەتوانین دووبارە قەناعەتی لیژنەکە بەدەست بێنینەوە یان نا بەڵام تا ڕادەیەکیش دڵخۆشم چونکە ئامادەکارێکی باشم کردووە ئەمڕۆ هیوادارم دووبارە قەناعەتی لیژنەکە بەدەست بێنمەوە. بێگومان هەستێکی زۆر خۆشمە لەبەرەی کە توانیمە تا ئێرە بگەم بە هەوڵ و ماندووبوونی خۆم و توانیشمە تا ئێرە بتوانم بەردەوام بم لە دوای ئێرەشوانە کارێکی زۆر باشەکەم و ئەگەر دەرچم ئەوە هەستێکی خۆشترمە بێ بێگومان ئەگەریش دەرنەچم هیچ لە مەسەلەکە توانم بڵێم ناگۆڕێ. بێگومان من سەرەتا تەنها فکرم هەبوو تەنها ئەمزانی کە فکرێکی جوانم هەیە و ئەتوانم بەشداری بەرنمەیەکی وا بکەم ینی تەنها فکرە نییە بەرنمەکە ئێمە بێ بزنس پلانمان هەبێت من هیچ زانیارێکم نەبوو بەڵام ئێستا زانیاریکی تەواوم هەیە لەسەر بزنس پلان چۆن ئەگەر بمێ جارێکتر ئیشێکی تر بکەم ئەگەر لەم بەرنمەیەش سەرکەوتو نەبم چۆن ئەزانم چۆن لەم ئیشەی خۆما سەرکەوتو بم یاخود ئەزانم ئەم ئیشەی من پارە پەیاکا یان پارە پەیا ناکا. بەرنامەیەکی خۆش بوو ئەتوانم بڵێم بەرنامەیەکی شانس بوو بۆ من لەبەرەوەی کە توانیم بە شێوازێکی باش خۆم تەقدیم بکەم و خۆم بناسم زیاتر هەوڵ و ماندووبوونی خۆم بناسم لەوەی کە چاوەڕێی ئەو توانای خۆم ناکرد لەوە زیاتر بوو کە چاوەڕێم ئەکرد. دەستخۆشی بەرنامەکەتان لێ ئەکەم دەستخۆشی ئەو ستافە ئەزیزە کە چەند مانگە لەگەڵ ئێمەیە ماندوو زۆر زۆر ماندوو بوون زۆر سپاسی هەمووتان ئەکەم سپاس بۆ کاک شاسوار بۆ دەستنیشانکردنی بەرنامەیەکی وا کە تا ئێستا نەبووە. تەبعەن ئێمە لە بەرنامەی پێشوودا مناقەشەمان کردووە لەسەر پرۆژەکەتان، لەبەرئەوە عەزێ نەبێت کە لەمەولا پرسیارتان لێکەین بەس بە کورتی، چونکە یەک دوو پرسیاری ڕەنگە بەسیتمان هەبێ یان نەمان بێ، لەبەرئەوە مناقەشەکانمان کردووە و هەر تەنها و نە بۆ دواجار ئەگەر ئەوەی کە پێشکەشتان کردووە ڕوونکردنەوەیەکی هەبێ لێتان داواکەین، ئەگەر نەبوو بڕیاری خۆمانین. خۆتان ئاگادارن ئێمە لە بەرنامەکەی پێشووە کۆمەڵێک پلانمان هەبوو، بەڵام ئێستا ئەو پلانانە توان بڵێم گۆڕانکارییەکیان بەسەرا هاتووە لەبەر هەندێ هۆکاری تایبەت کە ئێستا بۆتان ئەخەینە ڕوو. هیچ پرسیارێکتان نییە لەسەر پرۆژەکە؟ نیتە تەواو دەست خۆش. تۆش هیچ نییە؟ ها؟ تاوان بەرنامەکەی پرۆژەکەی ئێوەم لەبەردەستایە. پێش هەموو شتێ تاوان هەم بۆ بینەرانی خۆشەویست هەم بۆ ئێوەش، یعنی کە یەکێک پرۆژەیەک تەقدیمە کات ئەوە چەندین جارە باسی ئەوە ئەکەینەوە، ئەمە فرسەتێکە هاتۆتە پێشەوە بۆ ئێوە، بۆ خەڵکێکی تریش ڕەنگە لە وەرزەکانی داهاتووشا کەسێک هەبێ فرسەتێکی وای بۆ بێتە پێشەوە. ئەبێ بە باشترین شێوە ئەگەر کەسێ لە ژیانیا فرسەتێکی بۆێتە پێشەوە ئیستغلالی بکات. ئەم پرۆژەی کە ئێوە تەقدیمتان کردووم مەجموعەی ڕەقەمی تایە، ڕەقەمەکانی زۆربەی هەرە زۆری غەڵەتە، یعنی حتا لە ڕزەرب و تەقسیمان غەڵەتە. جا من تەسەور کەن ئەوە هەر بۆی بینەران بیبینن، من نزیکەی 12 پرۆژەی ئێوەم لا بووە، پێنجشەمە دەست من گەشتووە، ئیمڕۆ شەممەی ئەم بەرنامەی ڕیکۆرد دەکەین، لە ماوەی یەک شەو و ڕۆژە پرۆژەی هەر 12 کەسەکەم چێک کردوێتەوە، خۆم حاسیبم هێناوە، وەرەقە و قەڵەم هێناوە، دانە بە دانیم چێک کردوێتەوە بۆی بزانم پرۆژەی هەر کەسێ لە ئێوە خەلەلەکەی لە کوێیە، لە کوێیە نییە، لە چ شوێنێکا باشە، لە چ شوێنێکا خراپە، لە کوێیا غەڵەتان کردووە، لە کوێیا غەڵەتان نەکردووە. لەبەرئەوەی ناکرێت کەسێک بیرۆکەیەکی بازرگانی لە خەیاڵا بێ بەتەما بێ ئیشێکی گەورە بکە، بەڵام لە پرۆژەکەیان نوقسانی و کەم و کورتی هەبێ. تەبعەن من ئەوە هەروەکو ملاحەزەی پێ دەڵێم، ئەوە تەئسیر ناکاتە سەر قەراری من، لەبەرئەوەی من لەم بەرنامەیە زیاتر ئیهتیمامیم بە بیرکردنەوە، حەزەکەم گەنج خەڵک بیر بکەنەوە، پرۆژەیەکی جوانیان هەبێ، بیر بکەنەوە لە شتێکی جیاواز. ئەگەر لە ڕەقەمی کشا غەڵەتان هەبێ لەبەر خاتی ڕەقەمەکە بڵێن بڕیار لەسەرەوە نام کە بڵێم وەڵا ئێوە لە بەرنامەکە کەمە دەرویا قوبڵتانەکەم لەبەر ڕەقەمەکە، بەڵام ئەمە تێبینیەکە ئێوە گەنجن، بۆ ئامادەبووانی بەڕێزیش بۆ یەکێک تریش ئەگەر بینەرێک پێویستە بینەری من بێت، لە بەرنامەکانی پێشوا باسیەوەم کرد یەکێک لەو خاڵانەی کە کەسێک سەرکەوتووە بێ لە بزنسا، یەکەم خاڵ باسم کرد organized، واتە تۆ زۆر زۆر منەزەم بی، تۆ جدی بی، کەسێکی جدی بی، بۆی کەسێکی جدی بێ بێ هەموو شتێکی خۆت چێکەیتەوە. ئەوە هەر تەنها ملاحەزێک. گوێم لە شتێ وتە حەسیبم بکەنەوە. وەڵا بۆ هەندێکی بەڵێ. چونکە تەوان ئەنێ کات حاسیبەی نایە، ینی جاری وایە ڕقەمی زۆر بەرابەر یەکەین ڕقەمەکە حەلەکە، ینی حەزیشەکەمە بۆ خۆشی تێست تێ بکەین، ینی جاری وایە ئەڵێن کاک شاسوار ئەم ڕقەمە دوو ڕقەمی یەک بۆ نمونە 365 زەربی ئەو ڕقەمە، ئەڵێ حسابێک ئاڵێ ئەوە نا، ئەڵێم ئەی باشە سێ ڕقەم یەک زەربی دوو یەک، ئەڵێ ئەوە نا. حەزەکەم تێستێکی بکەم. حەزەکەم ئای بۆ قەی نەقەی چێکە. نەگوتم لێرە نیزانم. نا نا قەی ناکە. تاوان یەکێ لەو شتانەی کە من ناڵێم یعنی زەرب و تەقسیم مهمە، یعنی ئەکید من زەلام هەیە ئیسە لە خوا بەزای وەزعیشی زۆر زۆر باش، ئیمکانیەتیش باشە، ڕەنە لە حساباتە زۆر باش نەبێ، بەڵام حسابات بۆ یەکێ ئەگەر ببێ بە ئەوە نییە بە خاوەن سەرمایە بە شتێ، حسابات زۆر زۆر زەرورە. لەبەرئەوەی تۆ ڕۆژانە تەعامول لەگەڵ پارەیەکەی، لەگەڵ ڕقەماکەی، ئەگەر هەموو زەلامێ شتێکت پێ بڵێ یەکسەر لە مشکی خۆتا لێکی نەکەیتەوە ئەم شتە بایی چەنە، چەنەکە، چەند قازانجەکەی، ئەوە نابێت. من حەزەکەم بیکەم. مادام وایە تێستەکە بەس با دوو مەری گوێم ڕقەمێک کەمەوە، پێ بۆی بڵێ. دوایی نەڵێ شاسوار پێ بڵێتەوە. دوو ڕقەمان پێ بڵێ زەربی کەین. کاک سەیری گوێم کەین، هیچ تیا نییە دوایی. دوو ڕقەممان پێ بڵێ زەربی کەین. سیانزە زەربی چلۆش، سیانزە کەڕە پەنجای شەش سەد و پەنجا، سیانزە دووی کەمە 26 ئەکاتە 624. ڕقەمێکی تر. ڕقەمێکی تر، دوو ڕقەمێکی تر. دوو ڕقەمێکم پێ بڵێ تۆ. 32 زەربی 49، 32 کەڕە پەنجایی، سی کەڕە پەنجای هەزار و پێنج سەد، دوو کەڕە پەنجای هەزار و شەش سەد، 32 کەڕە 49، 32 لێ دەرکە هەزار و پێنج سەد و شەست و هەشت. باشە ئێستا ڕقەمی حەزەکەم سێ ڕقەمیەک و زەربی دوو بکرێت. ئەویان زۆر قورسە. هەی ناکا. سێ ڕقەمیەکمان پێ بڵێ زەربی دوو بکەین، تۆ پێمان بڵێ. سێ ڕقەمیەک زەربی دووی. هەست یعنی مەسان بۆ منە ئەوەنە سێ ڕقەمی بۆ منە سەد و 121 زەربی 12 بۆ نمونە. ناخر با ئەمان نێڵێن دوای نا، نا، با ئێوە بن. ڕێی ئێوە خۆ. ڕقەمەکانم پێ بڵێن. نا ئەوم پێ مەڵێ، قەینا ڕقەمی چەند؟ 131 زەربی 15. سەد و سی کەڕە پانزەی هەزار و سێ سەد و پەنجا لەگەڵ شەش سەد و پەنجا هەزار و نۆ سەد و پەنجا. 131 زەرب 15 تریش بخەرە سەر 1965. 1965. دەست خۆش. دەستان خۆش. ئەوە هەر بۆ سعودت وەربگرین. حەزمان کرد یعنی شتێکی مۆزوعی خۆش ڕەقەم بوو زۆر زۆر ڕاستی. مهمە لە بازرگانیە. بەدەل لە ڕەقەمەکەیش مۆزوعی زۆر زۆر مهمە کە تۆ شتێک پێشکەش یەکێکەکەی ئەمە فرسەت کە باتوتە پێشەوە ئەبێ یەکسەر چێکی بکەیتەوە لەبەروی تۆ ئاخر فرسەتە یعنی لە بەرنامەکە. بەس کاک شاسوار یەک شت بۆ ڕەقەمانەی کە باسێکی ئێمە ئەوە بە شەوێک ئامادەمان کردووە بۆ نمونە لێرە سعات نازانم 7 بۆ 8 بۆ ڕۆشتینەوە بەو شەو ئامادەمان کرد و بەیانەکەی هێناومان یعنی کێ ڕاستەکەی هەر غەڵەتی لەسەرەوەش تیایە کاتمان زۆر نەبوو کێشەکەمان ئەوە بوو. هەر لەسەرەوەش بۆ لەسەر هەر ئەو قسەیە حەزەکەم شتێ هەم بە ئامادەبووان و بە ئێوەی ئازیزیش بڵێم یعنی بە هەموو بینەران هەر کەسێک بەڕای من ئەگەر بەرپرسیارێتیەکی هەیە کە ئیشێکی ئێنە ئەستۆ ئەبێ ئەو ئیشە لە سا سا بە مەزبوطی بکە. من جارێک تریان لە ترێنینەکە شتێکم بۆ ڕوونکردنەوە. من ئیستا تقریبا حەوهەشت پرۆژەی شەش حەوت پرۆژەی نیشتەجێیم هەیە، پرۆژەی سیاحیم هەیە، لە میدیا ئاگادارم، ئیشم هەیە، خۆم خەریکی خوێندم، خەریکی ماستەرم لە زمانی ئینگلیزیا، خۆم هەر خۆم مەشغوڵ کردو و یعنی امتحان ماوەش کرد زۆر باشیش بووم. شەوان لەگەڵ برادەرانمان کاتیشمان هەیە حتا بۆ دوو گۆڵی یاریەکەین، یاری شەترەنجەکەم، سەیری فیلمیشەکەم، هەموو ئەم ئیشانیشمەکەم. بەس کە یەکێک ئیشێکم پێڵێ ئەم ئیشە ئەبێ لە سا سە بیکەی. ئەگەر هەچ کەسێ شتێکی پێوتن بە نیو نوقسانی کردتان ئەوە بزانە ئێوە سەرکەوتوو نابن لە ژیانتانە. لەبەرەوەی ئێمە ئینسان بۆ ئەوە دروستکراوین. من هەموو جارێ نمونەیەک هێنمەوە. من مهندسم، تا ئیستا کۆمپانیای نالیا نزیکەی 5000 خان و شوقەی دروست کردووە. معقول نییە من ئەگەر خوا نەخواستە ڕۆژە لە ڕۆژان سوتفە یەک خان و لەو خانوانە بڕوخێ بڵم جاوە چییە؟ خۆخی چێکە من مەشغوڵ بووم ئیشمان زۆر بێ. من 5000مان دروست کردووە 4999 نەڕوخاوە. وانە ئەوە غەڵەتە. ئەبێ کە مادام من مهندسم، مادام کۆمپانیامان هەیە، فەرقی من لەگەڵ یەکێکی ترا ئەوەیە کاتێک کە من 5000 خانوم ئەیەن بەسەرە ئەبێ هەر 5000ەکەی لە سا سە دروست بکەم. بەردەوام جاری وایە لەگەڵ کارمەندانە یا لەگەڵ ئەو کەسانی کە ئیشم لەگەڵاکەن ئەم مناقەشەمان دروست دەبێت. ئەڵێم ئەوە فلانە ئیش چی لێ هاتووە؟ ئەڵێ بەخوا کاک شاسوار بڵێم چیم زۆر زۆر مەشغوڵ بووم. ئەم شتە لەناو ئێمەیە کەلتورێکی خراپە. ئێوە گەنجن، ئەو بەشدار بووە میوانە ئازیزانەیش کەسێک تریش ئەگەر گوێی لە من بێ تکام وایە کە کاتی ئیشێکین ئێ بە جدی ئیش بکەین. لە ئەوروپا تەمان ئەڵمان بۆ شتانە ناسراون، هەر پیانەڵ ماکینەی ئەڵمانی. خەڵکی ئەڵمان کە چی ئیشێکی پێڵی ئیتر لە سا سە ئەو ئیشە ئەکا. لای ئێمە تۆ شەو ڕۆژێکە هەبووە، من شەو ڕۆژێکم هەبووە. تۆ شەو ڕۆژێکە هەبووە بۆ یەک پرۆژە، من شەو ڕۆژێکم هەبووە بۆ 12 پرۆژە، جگە لەو هەموو مەشاکیلانەی کە من وەکو شاسوار هەمە. مەشاکیل ئەو هەموو کۆمپانیا و ئەو هەموو هەموو تامەژغەڵەتی من نەزانم. من توانیومە پرۆژەی هەر دوانزەتان چێک کەمەوە، ڕقەمەکانیش زەرب بکەم، ڕقەمە ڕاستەکەیش دەربێنم. ئێوە یەک پرۆژەیە نەتانتوانیوە پرۆژەکەی خۆتان چێک بکەنەوە. ئەم نمونەیە بۆ چی بازەکەم؟ ئێمە بەرنامەکەی ئێمە خوا نەخواستە، خوا نەخواستە من مەبەستم بێڕێزیکردن نییە بەرامبەر کەس یا خوا نەخواستە شکاندنی ئێوە. ئێوە لە بدایەت شەو باسم کردوون کە دوو کچی ئازان پرۆژەتان تەقدیم کردووە، من خۆم شانازیتان پێوەکەم بۆی بزانم بێ مجاملە کە ئێوە هاتوونەتە ئێرە. بەڵام ئەم وردە ملاحەزانە ئەڵێن ئامانجی بەرنامەکە ئەوەیە کە ئێمە چۆن وا بکەین ئەو عەقڵیەت و تەسەوراتی کە هەمانە بیگۆڕین. بۆیە تکام وایە کە یەکێ بەرپرسیارێتیەکی هەیە، شتێکی ئەبێت لەمەوە دوا هەوڵ با ئەو ئیشەی کە ئیدەن بە سەریا لە سا سە جێبەجێ بکە. ئەگەر وا نەبێت هەرچی ئیشمانە کرچ و کاڵە بێ، هەرچی ئیشیشمانە بە نوقسانیەتە بەرهەم. سپاس. لەسەر پرۆژەکە من بزانم بە جارێ ئامانج و کاردۆز بڕیار بم بزانم بڕیاریان چێ بۆ پرۆژەکە. بڕیار ئەین بەڵێ یا بەڵێ یا نەخێر. ئەم پرۆژەیە قبوڵەکەن؟ ئەڵێ چی؟ من حەزەکەم پێشی قەرارەکەم بم شتێک هەیە پێتان بڵێم. من بەڕاستی هەم تەمەنەکەتان هەم ئەوەی کە کچن و لە مجتەمەعێکی ئاوایە و ئەو حەز و ئارەزوتان تایە کە بیرتان لەوە کردوێتەوە چ شتێک ئێوە خۆتان حەزتان لێیەتی و چوار دەورەکەتان حەزی لێیەتی، بیرتان لێ کردوێتەوە کردوتانە بە پرۆژە و چۆن ئەڵێ ئەو هەموو قورسایی و کە خۆک خۆتان باستان کرد لای ئێمە چەنەها خەڵکە بۆ گاڵتەی بە فیکرەکەتان هاتووە. وتێتی ئەو چ فیکرەیەکە تەرحێکەن و چنە پرۆگرامێکی وا پێ ئەو تا ئێستا ئێوە کەوتوونەتە ئەوەی کە بچنە semi final بۆ پرۆگرامەکە. من زۆر زۆر دەستخۆشیتان لێکەم و support تانەکەم لەو ڕۆوە، بەڵام بەداخەوە قەرارەکەی من نەخێرە بێ دەستان خۆش بێ. جا ئەوان تەمان دوو نەخێر یعنی هیچیان بۆ من نێشتێتەوە ئەوەی منیش نەخێر بەڵام تەمان لەمەوە لە هەچ پرۆژەیەگە ڕەفز کەمەوە بۆ هەموو شتان ڕوون یەکەمەوە کە بۆ چی پرۆژەکە ڕەفزەکەمەوە ئەو پرۆژەی ئێوە کەم و کورتی تایە نەتان توانیوە زۆر زۆر جوان پێشکەش بکەن قەنعات بە من بکەن کە پرۆژەکە چەندە چەند نییە ئەوەی کە باسی ڕقەمەکانم کرد تەسیری هەبووە لەسەر بڕیارانی من بەڵام بەدەر لەوە پرۆژەکە پرۆژەیەکی بچووکە بۆ ئەم بەرنامەی ئێمە مەجالی وی تیانە گەوری کەم هەندێک بیرۆکەی تیا من بەتەمان بیرۆکان گەورە کەم بیکەم بە پرۆژەیەکی گەورە ئەوەی ئێوە مەجالی ئەوەی تیانە بەڵام لەبەروی ئێوە دوو کەسن هاتوونەتە ئێرە بەشداریتان کردووە کاتی خۆشی شتێکم بۆ باسکردن لەگەڵ چاڤیلاندا هەوڵ بن ڕێ بکەون لەگەڵیانە شوێنێ بەکرێ بگرن من ئەتوانم هاوکارتان بکەم بەدەر لە بەرنامەکە بۆی ئێوە پرۆژەکەی خۆتان سەر بکەوێت بە شەراکەت بە شتێ لەگەڵ ئەوانە بیکەن من بە جۆرێک لە جۆرەکان هاوکارتانم بۆ کڕینی هەندێک پێداویستی و ئەسپ و ئەوانە بۆی وا بکەم کە ئیشەڵا ئێوە ببنە خاوەن ئەو پرۆژەی خۆتان بە جۆرێ لە جۆرەکان من وەکۆ نییە یەکەم بن لە بەرنامەکەیە چونکە ئەگەر یەکەم بوونایە شوێنێکی زۆر گەورەمان بۆ کردنەوەمان کرد بە پرۆژەیەکی گەورە بەڵام بۆ ئێوە من هەر پشتیوانتانەبم لەگەڵ چاڤیلاندا قسە بکەن هەوڵ بن بە شێوەیە لە شێوەکان وەکو شەراکەت ڕێ بکەون منیش هاوکارتانم لە پشتیوانی مادیدا سەرکەوتوو بن. ئای ساکار و نارین وەرن زان بۆ چۆنن باش خراپی تۆ تۆ خۆ باشم ئافەرم کەواتە هیواکەت ماوە وایە بۆی نەمێنێ بەڵام من چەند کەس هاتووە شتی پێوتم لەسەر ئێوە مەسەڵەن ئامادەن لە دوای پرۆگرامەکە چوشنە دەرەوە شتان بۆ بکرێ پێم بڵێ ئێستا تۆ هاتیتە دەرەوە لە قۆناغی نوێی پرۆگرامی هەنگاوی یەکەم باشە لەناو ئەم پرۆگرامەیە کەسانێکی زۆر بەشدار بوون ئەو کەسانە کە بوونە هاوڕێی تۆ چیان پێ بەخشیت؟ وەڵایی هەنێکیان هیوایەکی زۆریان پێ بەخشین زۆر کات قسەیان ئەکرد پرۆژەکەتان جوانە ئێوە زۆر توانیتانە لەو تەمەنە وا بکەن ئەوە خۆی لە خۆیان من شانازیم پێوە کرد نەک هیوا ئینجا دیار هیوام پێوە خواست هەنێکی تریشی تیا بوو ئەتوانم بڵێم ڕەخنەی ڕوخێنەریان ئەگرت زۆر زۆر ڕەخنەیەکی زۆریان ئەگرت بەس ئەوانە هیچ تەئسیریان لەسەر من نەکردووە ئێستاش لەبەرئ من ئەو پرۆژەیە ڕاستە ئێستا لەم بەرنامەیە بەشداریم کردووە بەس من زۆرم ماوە بۆ ئەوەی کە تەمەنێکی وام زۆر زۆر ماوە کە بتوانم پرۆژەی لەوە گەورەتریش بکەم ئافەرم تۆ پێم بڵێ بەم تەمەنە مناڵەتانەوە دەنگۆیەکی زۆر باشتان نایەوە لە ناو خەڵکە باشە ئایا تۆ ئەڵێی تەمەن جیاوازی هەیە بۆ بیرکردنەوە؟ تەمەن جیاوازی نییە بۆ بیرکردنەوە بێگومان بەڵام تەمەن هەنێ شتی خۆشە گرنگە بەڵام ئێستا من و ساکار خۆمان پێمان خۆشە لەبەرەوەی کە گەنجین مناڵیشین لەبەرەوەی زیاتر هەرمان لەبەردەستە بۆی کە بتوانین ئیشێ بکەین و هەروە ئێمە قەت وازیش لەم پرۆژەیە ناینین بەیانیش دەچم بە چاڤی ئەبێت بەڵی خۆیان پێ بگرم بە کوردیەکەی خۆم ئەم پرۆژە لەناو چاڤی هەر بکەم. دەستان خۆش بێ ساکار و نارین زۆر زۆر سوپاس خۆشحاڵم بەچی خواتان لەگەڵ. ئێستا چینە سەر پرۆژەیەکی تر پرۆژەی دووەم کاروان باوەدین پرۆژەی مۆڵلاین. بڕوایش تاوان بە مەشروعەکەی خۆم هەیە و متمانەیش تاوان بە خۆم هەیە کە سەرەکەوم. هەنگاوی یەکەم ئەو بەرنامە بوو کە ئەو کاتەی ڕیکلامیم بۆ کرا من گوتم مێژوویەکی نوێ لە میدیای کوردیا ئەم بەرنامە وای کرد گەنج ببێتە خاوەن کاری خۆی، گەنج فێر بێت کە چۆن مەشروعێکی بەهێز ئامادە بکا خۆی خۆی بەڕێوە ببات نەک چاوی لە دەستی ئەوی تر بێت. کاتێ ئەو کۆبوونەوانەمان کرد مەشروعەکانمان زیاتر بەقوەتر کرد لە ڕووی ڕێکخراویەوە لە ڕووی بزنس پلانێکی پێشکەوتوو باش کە چۆن ڕۆژەیەک کە پێشتر تەقدیممان کرد چۆن بوو ئێستا بیرکردنەوەمان گۆڕاوە چۆن ئەگەر لە بەرنامەکەش سەرکەوتوو نەبین ئەتوانین پرۆژەکانمان بگەینە کەسانی تر کە چۆن ئەو پرۆژەیە تیبگەین. کاک کاروان تاوان ئێمە دراسەیەکی پرۆژەکەمان کرد بە شێوازێک لەم کاتەیە تۆ بە سێ بە سێ مەرحەلە دەست پێەکەیت ئەوەیە کە online shopping ە وایە دووەم کە delivery ینی گەیاندنە بەڵێ باشە سێەم ئەوەیە کە تۆ ڕێگەی پارەدان ئاسانەکەیت بە کارتێک یان بە شتێک پرۆژەکە پرۆژێکی باشە لە ڕاستە بەڵام ئەوەی کە من ئەیبینم بڕوام نییە کە بەم شێوازە بە شێوازێکی زۆر گەورە بێت و داهاتێکی زۆر گەوری لەسەر پێ بەیانکەی بۆ لەبەروی کە یەکەم دوو خاڵی داناوە ئەم دوو خاڵە کە زۆر سنووردارە بێت بۆ بۆ ئەم پرۆژەیە یەکەمیان تۆ بیت ئەو مشتریانەی کە هەتا سنوورداریان کەی بە کارتی خۆ باشە ئەمە یەکێکە لەو خاڵانەی کە ڕێگریەکە لە گەورەبوونی ئەو پرۆژەیە باشە خاڵی دووەم ئەوەیە کە مەسلەی delivery یە delivery تام دقەیە واتە ناردنی ئەشیاکان بۆ ینی گەیاندنی ئەو کاڵایانی کە لە تۆ کڕێ گەیاندنەکان پشتی کێشاوێ بۆ لەبری کە تا ئێستا سیستمێکی ئەدرەس و ناونیشان لەم وڵاتە دانەندراوە ئەبێت تۆ خۆت هەستیت جارێت بیت سیستمێک دروستکەیت ماپێک یان نەخشە دروستکەی بۆ سیستمەکەی خۆ پاشان دەستکەی بە بڵاوکردنەوەی و گەیاندنی کاڵاکانت بۆیە من سەرکەوتوو بیت بە هیوام بەڵێ کردنەوە لەسەر تێبینەکانی جەنابت نەوەڵا لە بەس بڕیاری داتاکانی هەموو قازانجەکانم هەموو ڕوو کردوەوە مشکلە نیە لامان هەموومان لە بەردەستە هەموویمان لە بەردەستە هەموومان لە بەردەستایە و ئێمە ئیمڕۆ بەس داتاکانم بۆ کردووە شتی کار یعنی لەناو پێویست ناکات دەستت خۆش بێ ئەوەی کە پێویست بووە بەرنامەی ڕابردوو گوێمان گرتووە دوای ئەوەش ئەمە بە نووسینی یاونێتێ دە دوانزە پەڕەیە وایە ئەمە هی جەنابتە بەڵێ بەڵێ هی منە تەواو ئەممان لە بەردەست لەسەر ناکەین تەواو مناقەشە ناکەین تۆ ناتوانیت ینی بەو شێوازە بەربڵاوی کەیت ئیشە بۆ لەبەروی کە شتی تر زۆرە منافسی تۆ زۆر زۆرە ئەمەزۆن بێتە عێراقەوە تۆ بێدایخی ئەمەزۆن خۆی هەیە بڕیار داونێتە عێراق ئەو وڵاتێک کە شەڕی تیایە ئەو وڵاتێک کە شەڕی تیایە ئەمەزۆن بێتە عێراقەوە تۆ بێدایخی بۆ لەبەروی کە تۆ ناتوانانی منافەسەی گەورەترین پۆرتەڵی online shopping بکەیت لەبەرەوە من نەخێر تۆ کەنووس کاک قسەکانی کاک ئامانج ئەوەنەی تر مەوزوعەکەی کرد من بەداخەوە منیش ئەڵێم نەخێر. لەناو کوردستان لەو شێوەی مەشروعەیە نییە کە هەموو برا هەموو مارکێت کوردیەکان هەموو بەرهەمە کوردیەکان ساغ بکاتەوە بۆ خەڵکی. کاک کاروان وەڵا ئەگەر یارمەتیی با منیش قسەی خۆم بکەم. بەڵێ بەڵێ. تاوان پێش هەموو شتێ داوای لێبوردن لێ ئەکەین ئەوە دوو نەخێر بڕیاری منیش نەخێر بۆ پرۆژەکە و بۆ بەڵام دوو نقطە هەیە حەزەکەم بیزانیت یەکەمیان چەند جارە باسی ئەم شتەمان کردوەوە هیوادارم ئەمە ینی پێت ناخۆش نەبێت دوانزە کەس هاتوون یارمەتی بەستا قسەکان تاوکەم دوانزە بەشداری هاتوون لەم قۆناغەشانە بێت لە قۆناغی ترە لە قۆناغەکانی ترە لە ئەخرا یەک کەس سەرەکەیە ئەمە بە مانای ئەوە نییە کە هەموو ئەوانی تر سەرکەوتوو نین بەڵکو یاسای بەرنامەکە وایە کە یەک کەس سەرکەوتووە بێت بۆچی بەڕای من ئەم پرۆژەیە سەرکەوتوو نابێ لەبەروی لە وڵاتی ئێمە چەند هۆکارێک هەیە یەکێ لەو هۆکارانی کە خەڵک حەزەکات شت بکڕێ هەر خۆی حەزی لە شت کڕینە shopping لای ئێمە بۆتە ئەوەی کە خەڵک حەزکا بچێ بۆ بازار بچێ بۆ دوکانێ واتە نەبوو بە شتێکی عەزێت لای ئێمە هێشتا وەکو ئەوروپا وەکو هەندێ وڵات سەعاتی کارکردن هەشت سەعات نییە تا بڵێی من لە بیانەوە تا شەو لە ئیشم زۆر مەجالی دەرەوەم نییە خەڵک هەر حەزی لە شت کڕینە خۆی حەزەکا بچێتە دەرەوە شت بکڕێ هۆکاری دوم کە ئەمە سەرکەوتوو نابێت تا ئیستا سیستەمی بانقی متەتەوەرمان نییە لە هەرێمی کوردستانە واتە خەڵک فیزە کارت و ماسەر کارت و ئانی نییە بۆی تۆ شت بکڕیت پێویستە کارتێکی کاکاروان بکڕی کارتی کاکاروانش خەڵک سە تااقەت نییە کارتی مۆبایل بکرێت کە مۆبایل چەنە زەرورە نەک کارتێ بکڕی سە هەزاری پێ بیت و بیخەیتە گرفانت و کەی ویستت تۆ شتێ بکڕیت لەسەر ئۆنلاین نقطەی سێهەم نقطەی زۆفی کارت کڕی نەزانی چییە ئەو نقطەی زۆفێتی حەزەکەم ئەوە با ڕوون بێ لای کاک کاروان بووی کە زیاترەوە بێ کارتێک لە لای کاک کاروانە کڕێ بە 50000 باشە کارتێک کڕێ بە 50000 کاک کاروان کاڵایەکی هەیە بایی 46000 باشە کاتێک کە ئەم کاڵایە ئەکڕێ لە حسابی کارتەکەی ئەو کەسەیە 4 دلار ئەمێنێتەوە باشە ئەم 4 دلارە کاکاروان شتێکی وای نییە کە بە 4 دلار بێت و ئەم کەسە حەزی لێ بکات و بیکڕێ باشە کەواتە ئەو 4 دلارە لەم کارتەیە قەتی زەمێنێت و ئەمێنێت و ینی هەر ئێستا هەمووتان بینەرانی خۆشەویستیش گویان لە منە و ئێوەش هیچ کام لە ئێوە ئیستعدادتان تێ زەلامێ لە خۆیەوە کارتێکی هەیە بە سە هەزا بچن لێی بکڕن و بیخەنە گرفانتان بۆی لەسەر ئەنتەرنێت شت بکڕن حەزکەم بە سەراحەت جوان بن و تخوا کەس لە ئێوە شتی واکەن ئەی لە وڵات گیان وانە خەڵک تەنانەت سیقەی بە بانقش نیە کارتی بانق دەرنانێت تا ئێستا جگە لەوە لە هەمووی مهمتر لە وڵاتی ئێمە جارێ لە بەروی مافی مشتری مافی customer پارێزراو نییە خەڵک ئەترسێ ڕاست. کەس نازانێت پەنا بەرێ بۆ کوێ هیچ کەسە ناوێرێت لە ئۆنلاین و لە شتی لەو شوێنانەیان شت بکڕێ نازانی دوای ئەشیاکە و چۆنە بێ باشە بێ خراپە بێ ئەسڵا عادیە ئێمە ئەچین بۆ دوکانەکە میوەکە لە بەرچاو خۆمان ناکرین هەنارە جوانەکە لە سەرەوەیە جاری وا بمان خەنە عەلاگەینەوە ماڵەوە هەنارە نییە کە هەڵمان بژاردووە جا وەرە لە ئۆنلاین شتێ بکڕیت دوایی چۆن تەئکیدی کە ئەمە هەمان شتە کە کڕیوتە بۆ نمونە لەبەر ئەم هۆکارانە من داوای لێبردن لێکم و پرۆژەکەی جەنابتان ڕەفز کردووە. کاک کاروان لە پایتەختە جوانەکەی قەڵاو منارە لە هەولێرەوە هاتووە بەخێربێیتەوە کاک کاروان. پێش پرۆگرام قسەم لەگەڵ کردی هیوایەکی زۆرت هەبوو ئایا ئەو هیوایە هێشتا ماوە؟ بەڵێ بێگومان هیوایە ماوە. باشە. باوەڕێکی تەواوم بە مەشروعەکەی خۆم هەیە. باشە. ڕەنگە تا ڕادەیەک نەمتوانیوە کاک شاسوار و لیزنە ڕازی کەم بەڵام بێگومان ڕێگایەکی باشم لە بەردەمە کە خەڵکی تر و باش ئەگەر پرۆژەکەی تۆ یەکێک بۆیە لەو پرۆژانەی کە ئیترە هەڵەبژێرا بڵێ نەبوو بە یەکەمی پرۆژەکان تۆ چیت لەو پارەیە کرد کە دەستەکەوت لە ناو پرۆژەکەیا سوودەکەی قازانجەکەی چیت لێ کرد یانی چیت لە خەیاڵا دانابوو چی لەو پارەیە بکەی؟ خۆی یەکێک لە هۆکارە هەرە باوەکانی کە ئەو بزنسمانە گەورانەی دونیا سەرکەوتوو بوونە ئەوە ئەو پارەیە کە قازانجیان کردووە دووبارە پرۆژەکەیان بەهێزتر کردووە پرۆژەی تریان کردووە یان مەشروعی تریان کردووە منیش لە خەیاڵی خۆما ئەبێ بە بزنسمانێکی گەورە تەنها بە عەقڵی خۆمم بەو شتێک کە قازانج دەکەم ڕازی نەبم شتی تر دروست بکەیت و دروست بکەم و قازانجی گەورەتر و گەورەتر بکەمەوە. زۆر باشە هیوادارین بەردەوام بیت چۆن ئەو هیوایە لە خۆتا هەیە پەرەی پێ بیت و گەورەتر بێ لەگەڵ ئەوەی چۆن تۆ نەخێرت بەدەستهێنا بۆ ئەوان ڕێنماییانە کردی هیوادارین سەرکەوتوو بیت و وەکو کەسێکی دیاری کوردستان ڕۆژێ لە ڕۆژان بتبینینەوە زۆر سپاس زۆر زۆر سپاس بژی خوات لەگەڵ. ئێستاش دەچینە لای بەشداربوویەکی تر دلێر ئەحمەد. دڵنیایەوە ئەو کەسەی کە دەرەچێت ئاستێکی مەحزونی هەیە، بەس لە هەمان کاتە ئێمە ناسراوین ناو کۆمەڵگای ئێستا ناسراوین ناو کوردستان و ئەو شوێنانی کە کوردنشین بن پرۆژەکانمان عرض کردووە ئەگەر لەم بەرنامەیشەوە نەبێت توانین لە ڕێگەیەکی ترەوە لە کۆمپانیایەکی ترەوە لە هەوڵدان بەردەوام بێت لە سەر ئەم ئیشانەی ئێمە. بەرنامەی هەنگاوی یەکەم خۆی لە خۆیان هەنگاوی یەکەمە هەر لە ناوکەی خۆی هاتووە ئێمەش هەنگاوێکمان ناوە پرۆژەکانمان لە ناخمانە بۆ یان تا ئێستا شاراوە بووە تا ئێستا نەمانتوانیوە دەری بڕین لە هەنگاوی یەکەمە دەرمان بڕیەوە و توانیمانە عەرزی بکەین بۆی ئەم پرۆژەیە ئەگەر سەر بگرێت یان سەر نەگرێت لە هەنگاوی یەکەمە لە داهاتووە کەسێک بتوانێت هاوکاریەک کۆمەکێک لە کۆمپانیایەکەوە لە لایەنێکی پەیوەندیدارەوە بتوانێت ئەم پرۆژانە بەگەڕ بخەن و بکەنە سەر عەرزی واقع. ئێمە سوودێکی زۆرمان بەخش وەرگردووە لە ئەم هەموو کۆبوونەوە ئەم هەموو دانیشتن و بەرنمەیە کە کردومانە و بۆ نسبەتی بزنس پلانیش هەمان کات هەمان شتیش ئەویش سوودمان وەرگردووە لە حیاتی ڕۆژانەی ترمانە لێرە نەبێت لە شوێنێکی ترە بتوانین سوودی لێ وەربگرین کاتێکی زۆر زۆر خۆشە چەند کەسێکمان ناسیوێ ئەنی بڕوا بکە ئەبێ هەڵی بژێریت بە کاتێکی زۆر تەمەنێکی زۆر زۆر بەس ئێستا لێرایە چەند کەسێکمان ناسی و یەکترمان ناسیوە بەڕاستی ئەم کەسانە من مەعجوبم پێیان. تۆ هیچ هەموو جارێک هیچ ملاحەزەیەک نییە. ملاحەزەم نییە. تۆ پرسیارە هەیە هیچ؟ من یەک پرسیارم هەیە ئەمە چونکە پێشتر پێشتریش کاک شاسوار ئەوەی پێوتی کە مشکلەی مەشروعەکەی تۆ ئەوەیە تۆ ئەو کارتۆنانە دروست دەکەی ئێمە سناعەتمان نییە لێرە تا ساقەکەی تۆ تۆ پلانی چی بوو؟ بەڵێ بە دڵنیاییوە ئێمە سەدان بەس بە کورتی کاک بە کوردی قەناعەتێک پێ بکەم تازە مەزانم پێ بە بە سەدان دوکانی پیزامان هەیە بە سەدان کەواتە ئەمە یەکێک لە ئیشەکانی دووەم کارکان ئەمە یەکێک لە ئەوەی کە من بتوانم بیفرۆشم پێی اونجا لە کاتێکیشا من کۆمپانیایەک دانام ناتوانم خۆم بڕۆم بە دوا مقابای بکردم بە دەستەوە بڵێم دوکان بە دوکان ئەمە ئەفرۆشم ئێمە مدیری فرۆشمانێ بە پێی ڕێژەی یعنی تۆ شتەکانی کە ئینتاجەکانت تەحلیل دەکەیت و بە پێی تەڵەبی خەڵکی بە پێی ڕێژەی مدیری فرۆش ئەبێ هەوڵم بۆ بات یان خۆم لە شوێنێکی ترەوە ئێمە بە دەیان کارگەمان هەیە کارگەی شیرەمەنیمان هەیە ئەوە توێژینەوەیەکە خۆم بە دەقیق لامە خۆم معمەلێکی ڕسایکلینی نایلۆنم هەیە نوێکردنەوەی لایلۆن هەر لە تەنیشتی خۆمایە بەس تەنیا ئەو کارگەی مەقەسی مقەبا ئیشەکە بۆ ئەو کۆمپانیای شیرەمەنیە ناوی نایەنم مانگانە زیاتر لە 350 تەن بەس بەرهەم بۆ ئەوە تەرخانەکات بە دەیان ئێمە معمەلی ئاومان هەیە پێویستی بە مقابا هەیە من یەک دوو پرسیار لەکەم عەفو دەست خۆش چۆ جوابی ئەو یایە ئەمە تێچووی مانانی کوا تێچووی مانگانەی مەسرەفەکەی هەموو مەسرەفەکان نا هەمووی بە یەک دێڕ بۆ نووسیوم هەموو بە یەک دێ ئاخر وتم بۆ ڕوونکردنەوەیە کە تۆ ئەمە تا لێرە نووسیومە یەک شتی بچووکمان لێرە هەڵە کردووە ئەوەی کە زایعاتە 15% ئەوە 1300 دلارە کاکە دلێر واز لەوە بێنە قەینا واز لەوە بێنە چیت پێ ئێمە لێرە بەرنمەیەکمان تەجیل کردو پێشتر پەخش بووە بەڵێ دوای ئەوە شتێکە بە نووسین هێناومەتێ پێ و توم ئەڵێی بڕی مەسەلەن تێچوونی مانانە بە یەک ڕقم پێت یاو یاوتە بە من کە ئەمە تەفاسیلەکەی نازانین چەنە چەند نییە چەند مۆزەفە کرێکەکەی چەنە ڕوهینەکەی چەنە فڵان 55 کە مۆزەفمان هەیە لەگەڵ بەڕێوەبەرەکانە تێچووی مۆزەفەکان کۆی گشتەکەی ئینجا ئەڵێی بری دەرچوونی مەواد چەند ئینتاج هەیە بە چەند ئەفرۆشێ حەجمەکەی چەنە هەرو نەبوو نووسیم 200 292500 بەڵێ ئێمە لە ڕۆژێکا بەرهەمی ئەم کارگەیە بەلایەن کەمەوە 25 تەنە مانگانە دەگاتە 650 تەن 650 تەن لەلایەنی کەمەوە دامناوە 450 دلار بیفرۆشم بەلایەنی زیادیشەوە دامناوە کە بیکڕم 130 دلارە ئێمە 30 دلارم بەس بە هەزار داوە بێ بۆ زیاد چونکە لە لە ناوخۆیە ئێمە بە 100 دلار ئەتوانین باشترین مواد بسێنین موادی کۆن ئەوەی کە باڵێ و پرێس کراوە. با ئێستا بڕیارین یەکەم جار بزانین با ئەم جارە لە کاردۆسەوە ئەگەر بۆ پرۆژەکە بەڵێ یان نەخێر. پرۆژەکە قبوڵەکەم هەرچەنە نەقسی تایە پرۆژەکە و ینی ئەم نەڵم بەڵێ بەڵام فیکرەکەی جوان من لەسەر فیکرەکە نەخێر بەڵێ نەخێر نەخێر. دوانەکەی پێشوو باش بوو من یعنی هیچم بۆ نەما یەکسەر بڕیارما بڕیاری من بەڵەیەک و نەخێرێکە هەیە منیش بەڵێ بەڵام بە یەک مەرج چاو لێکم جای خوێندن نهێن جارێکی تر سەیرکە شتێکی جوان بێنە حساباتم بۆ بکە لای خۆشە عەزێت نەبێت تخوا سێ چوار شتم بۆ بنووسە دوایی یان دوای قەنا لە بەرنامەکە وەریگرم من پێ دەڵێم یەکەم تێچووی مانانەم بە وردەکاریەوە بۆ بێنە کە چەنە یعنی بۆم وردکەرەوە هەموو شتێکم بۆ حسێب بکە دووەم ئینتاجەکەی چەنە مەسەلەن لە لەمەنە کارتۆنە کۆنە چەنە ئینتاجەکەین و تەنی بە چەنە فرۆشینەوە ئەوم بۆ بێنە سێهەم بە کێ ئەفرۆشینەوە مشتریم بۆ پیا بکە مشتری فعلی کە خەڵک سوار بە ئەرقامت بۆ بنووسم لەسەری خۆتان پەیوەندی لەگەڵا بکەن یاکی ڕقەمشەکەیمان بەرێ بەڵێ contact بڵێ contact number واتە ڕقەمی ئەو کەسی کە ئێمە contact ی پێ بکەین ئێمە وەکو نیە وەکو تحقیق وایە پەیوەندی پێوەکەن و لە بازار شاخۆمان نەگەڕین بەڵام شتێکی جوانترم پێشکەش بکە بۆ بەرنامەکانی داهاتوو ئێستا قبوڵم کردویت مانای ئەوە نیە کە تۆ بۆ ئەخیر ئەخیر بەردەوام بی ئەگەر واهی بیت ئەبێ ئاگاو لە خۆ بێ جاری تر سەرکەوتو نابی و چانسەو پێ نایە بەڵێ دەست خۆش دەست خۆش بێ کاک سەرچاو. لەبەر چەند هۆکارێک بەرنامەی هەنگاوی یەکەم چانسێکی تری بە خاوەنی ئەم پڕۆژەیە بەخشی بۆ قۆناغی داهاتوو. مقەبا و کاغەز لە بازاڕدا خواستێکی زۆریان لەسەرە و لە چەند بوارێکی جیاوازدا بەکاردەهێنرێن، لەبەرئەوە پێشبینی دەکرێت کارگەیەکی بەرهەمهێنانی کاغەز و مقەبا پڕۆژەیەکی باش بێت. ئەم کارگەیە هۆکارێک دەبێت بۆ گەشەپێدانی کەرتی پیشەسازی لە هەرێمی کوردستان، هەروەها هەوڵدەدات کاغەز و مقەبا بە نرخێکی کەمتر بگەیەنێتە بازاڕەکانی هەرێم. کارگەیەکی بەرهەمهێنانی کاغەز و مقەبا پێویستی بە سەرمایەی زیاتر لە 700 هەزار دۆلار هەیە، بەڵام ئەگەر کارگەکە تەنها تایبەت بێت بە بڕین و دروستکردنی قاڵبی جیاوازی مقەبا، ئەوا تێچووەکەی نزیکەی 200 هەزار دۆلار دەبێت. کارگە زەبەلاحەکانی بەرهەمهێنانی کاغەز و مقەبا دەتوانن لە یەک خولەکدا زیاتر لە 1000 مەتر کاغەز و مقەبا بەرهەم بهێنن. بەشێکی زۆر لە پرۆسەی بەرهەمهێنانی کاغەز و مقەبا لە کارگە زەبەلاحەکاندا لە ڕێگەی ئەلیکترۆنییەوە کۆنترۆڵ دەکرێن و پێویستی بە ژمارەیەکی کەم لە کرێکار هەیە. کەرەستە خامەکان بۆ بەرهەمهێنانی کاغەز و مقەبا بریتین لە دار و درەخت و سلیلۆز و کاغەز و مقەبای بەکارهاتوو. ئەم بەرنامەی ئێمە گرنگیەدا بە عەقڵ، گرنگیەدا بەوەی کە چۆن وا لە خەڵک بکەینەوە ببنە خاوەن بیرۆکە و بەشی زۆری ڕەهای سەرمایەدارەکانی جیهان ئەوانەن کە لە مناڵییا هیچیان نەبووە، لە گەنجێتییا هیچیان نەبووە، خۆیان خۆیان دروست کردووە. هەمووتان ئەبن بە خاوەنی هەر شتێک ئەگەر بتانەوێت، بەس بە دوو مەرج، یەکەم باوەڕ بە خۆت بێت، دووهەمیش هەوڵی بۆ بەی، هەوڵی بۆ بەی. ئێستاش دەچینە لای پرۆژەیەکی تر دڵکەش خالید. هەستی سەرکەوتن خۆشحاڵیەک لە دوایت بەڵێ بەڵام ئەگەر سەر نەکەویش ئەوەش معنای نییە تو لەم کارەدا سەرکەوتو نیت بگرە لەوە زیاتر ئەمە هەنگاوێکە بۆت لەم بەرنامەیە فێری گرنگترین شت ئەوە بوو پڕۆژە چۆن دروست دەکرێت یعنی بنەمای پڕۆژە بەرەو سەرکەوتن یعنی پڕۆژەی سەدا سەد نەجاحەت بێنی تو بەرنامە و شتت دەوێت زۆر بەو پلانانە ئەمە فێری ئەو شتانە بووین زانیاریەکی تۆزێک با بڵێن سەرەتایی بوو ئێستا بۆ قۆناغی باشتر ئیشەڵڵا بەڵێ سوودی باشم لێ وەرگرتووە بە دڵنیایەوە. کاک دڵکەش پرۆژەکەی تۆ پەتاتەی بەستوو. بەڵێ. ئێوە هیچ تێبینتان نییە لەسەری؟ قسەکانم لە کاتی قەرارەکە. باش. باشە ئەمە تۆ نووسیتە بینا 503 هزار دلار بینای 503 هزار دلاری تێچێ چەند مەتر مربع مەتر مربع ئەوە نییە یعنی چەند مەتر بینایەکی چەنی و پێویستە سیفی شێست سیفی شەست یعنی 1800 مەتر مربع هەر بە جەمەلۆنی کەیت جەمەلۆنە بەڵێ بەڵێ یەکی دەبێتە بەڕات بۆ تەژمیت یەکیش خەت العمل لێ دروست دەکرێت بەڵێ تقریبا نزیکەی 300 دلار بۆ دانا ئەی مندوب سێ مندوب 130 هزار یعنی چی ئەوە بۆی ڕوونتر بێت یعنی هەر شارێک مندوبێک بۆی دانی بە بکڕیش کابینەکە بۆ 130 هزار دلار مندوبێک واتە ئەوە برێکار دێتەوە ئەوە خۆی برێکار ئەوەی دەتوانم من باسی تێچوون بۆکەم تێچوون 130 هزار دلار داناوە بۆ سێ مندوب بەڵێ بەڵێ ئەڵم بۆ 130 هزار دلاری تێچێ یعنی زەلامێک یەک زەلام مندوب 43 هزار دلار داناوە بۆ ساڵێک نەیەک زەلام خۆی دەبدە برێکار بیکە برێکار دروستە دەبێت بۆی تۆ ڕافعی دەوێت تەبان تۆ کایەکی دەوێت بۆ شارەکان هەر شارێک برێکارێکت دەوێت بۆ تەوزیع ئەوە هەمووی. کیلۆی پەتاتەی سەر ناو بازار بە چەنە خەڵک بە چەنی فرۆشێت جوتیار جوتیار ئەوەی من دامناوە تەبان سەقفێکی زەمەنیە بۆی ئێستا بە 250 هەیە ئێستا لە بازار بە ساری جملە بە 250 دینار هەیە دەست دەکەوێت ئەخر پەتاتەی باش بەڵێ پەتاتەی باش ڕەنگە بە جملە لە سەر 500 دیناری شوێ پەتاتە ئەمەی کە بۆی کیلۆگرام دەرێ هێناوەڵی کیلۆ 953 تێچێ کوا وردەکارێکی ئەوە هەمووی لەسەرەوە زانم تۆڵی بۆ کیلۆیە گەونی تێچێ ئەڵێ یەدی عامیلە 62 دینار و نیوی تێچێ بۆ کیلۆ من چۆن بزانم ئەم دەستی کارت بە چەند حسێب کردووە چەند دەستی کارە ساڵی چەنە پارەکەی ئینتاجەکە چەنە تەقسیمی ئەوەی ئەەکەی ئینجا بۆ یەک کیلۆ دەرەچێت تێگەی ینی بۆ نمونە تۆڵەی دەستی کار 62 دینارە چێتە سەر یەک کیلۆ وایە ئەبێ پێم بڵێ بڵێ من ڕۆژانە چل کەسمێت معاشەکەیان ڕۆژانە تقریبا 500 دلار یعنی 20000 دلار ساڵی زەربی سیکە ئەکاتە 600 هزار دلار مانی 600 هزار دلار ساڵی 7 میلیۆن و 200 هزار دلار کەواتە تەقسیمی ئەو نە تەن ئینتاج مەبێ کەواتە تەنی یا کیلۆی ئەو نی بەرەکەوێ ینی مەقسەمەوەی تۆ ڕقەمێکە بەس بۆ من نووسیوە ئەوە لەسەرەوە هەر شێفتە تابام خۆی کارگەکە بە سەعات سەعاتێک ئینتاجی یەک تەن دەرەکەی هەر شێفتێکیش دە کرێکاری دەوێت تەبان دەکاتە سی کرێکار بۆ سێ شێف تەقسیمی ئەوە کە کرا 720 تەن بۆ مانگێک زانم بەڵام ئەبێ بۆ سەر بەدەمی پێم مەڵێ ئەزانم حتمما لە شتێکەوە هاتووە بەس دەبوا لێرە بۆ بنووسمە تۆ یەک کەلیمە بۆ نووسیم ئەڵێی یەک کیلۆ پەتاتە دەستی کار 62 دینار و نیو تێچێ ئەبێ بۆ بنووسیمە ئەم 62 دینار و نیو لە کوێوە هاتووە ئەوە لەسەر هەر کرێکارێک بۆ 500 هەزار تەبان دیناری خۆمان سەر بۆ بڕیار من پێم پێ قورسە بەلامەوە قەرارم بۆ نادرێ با کاک ئاماژ پێ بم بڕیار بە. قەراری بۆ نارێ بەڵێ یان نەخێر بۆیە من بەڵێ. خۆم کێشەکەی کاک دڵکەشیش هەمان کێشەی کاک لێرە ینی فیکرەکەیان جوانە پێویستێکی ڕۆژانەیە بەکاریەت یعنی ئەو نیە شتێکە منافسێ نییە لە عالەمی ناڵم بەڵام لە کوردستانە پرۆژەیەکی تری هاوشێوەی ئەمەی تۆ نییە تا خواروی عێراقش نییە کە ئەم شتانە ئەبینی تو سێری وەرەقەکانی شەکەی کە بۆ ئێمە هێناوە بەڕاستی قورسێک قورسێکی لێمان نازانم بڵێم ئا بڵێم نا هەروەکو کاک دلێر لەسەر ئەوانەی کە تەقدیمی ئێمە کردو هیچ ناڵێم لەبەرئەوەی بەڕاستی لەسەرەوە قەرار بە مەڵێم نەخێر بەڵام بەڵێ لەبەرئەوەی فکرەکە جوانە. دوو بەڵێ بەس یعنی مانایەوە نییە کە منەوێ بڵێم بەڵێ. بڕیاری منیش لەگەڵ ئەو دوانی ترا بەڵێ بەڵام بۆ بۆ بەرنامەی داهاتوو بەبێ گلەیی کردن یەک خەلەل لە پرۆژەکە تا هەبێ لەوەرێمە چەند جار هاوکاری کراوی توانیمە چەند جارێک چاوپۆشیەکەین لە هەندێک شتی نووسینوانە بۆ جاری داهاتوو یەک نقصانی تیاوێ مناقشە لەگەڵا ناکەین ئەبێ قەنەعاتم پێ بکەی کە تۆ ئەمە زۆر زۆر مهمە بۆ بینەرانیش بووە قەنەعاتم پێ بکەی کە تۆ معمەلێ دانین پەتاتە ئەکرین لە خەڵک پەتاتەکە کەرتەکەین یخێنە ناو کیسەوەی کەین پەتاتی بەستوو لە بازاڕە بۆمان ئەفرۆشێ کیلۆی پەتاتە و بە هەموو مەسرەفەکانیەوە هەزار دیناری تێچێ ئێمە ئیفرۆشین بە 1500 1300 ئەبێ قەنەعاتم پێ بکەی بەمە کە قەنەعاتی پێکردم بەمەوە تۆ سەرکەوتووە بێ قەنەعاتی پێ نەکردم پرۆژەکەی تۆ لە داهاتوو نابێت. دەست سپاس. لەبەر چەند هۆکارێک بەرنامەی هەنگاوی یەکەم چانسێکی تری بە خاوەنی ئەم پڕۆژەیە بەخشی بۆ قۆناخی داهاتوو. لە ئێستادا بەشێکی زۆر لە خەڵکی خواردنی خێرا و ئامادەکراو دەخۆن، لەبەرئەوە پێشبینی دەکرێت بەرهەمی کارگەیەکی پەتاتەی بەستوو لە بازاڕدا خواستێکی زۆری لەسەر بێت. هەروەها بەشێک لەو کارگانەی لە بوارەدا کار دەکەن لە جیهاندا سەرکەوتنێکی گەورەیان بەدەستهێناوە و بوون بە براندی نێودەوڵەتی. بە شێوەیەکی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ ئەم کارگەیە دەبێتە هۆکارێک بۆ گەشەپێدانی کەرتی کشتوکاڵ و بەرهەمهێنانی زیاتری پەتاتە لە هەرێمی کوردستان. پڕۆژەیەکی بەرهەمهێنانی پەتاتەی بەستوو پێویستی بە سەرمایەی نزیکەی 150 هەزار دۆلار هەیە. ئەگەر کارگەکە ساڵانە 20 هەزار تۆن پەتاتەی بەستوو بەرهەم بێنێت، ئەوا کارگەکە ساڵانە 10 ملیۆن دۆلار قازانج دەکات. کارگەیەکی لەو شێوەیەش پێویستی بە 19 کارمەند دەبێت کە هەفتانە 40 کاتژمێر کار بکەن. ئیستا بزانم هەم لەسەر ئەو دوسێ بەشداربووی یەکەم هەم ئامادەبووان ئەگەر کەسێ پرسیارێ شتێکی هەبێت با دەرفەتێکیش بین بە ئێوە پێشوی بچنە لای بەشداربووی داهاتوو کە کاک بەهرامە فەرموو ئەگەر ئەو مایکە. ئەو finger ە تەبعەن لە کوردستانای بازارێکی باشی هەیە بەڵام هەتا گەورە بکرێ کەمە بێ کەمە فرۆشێتەوە ینی لەبەرەی ماڵانیش یعنی خۆی هەتا گەورە تا شتێک گەورەی کەی هەزانەکەی هەتا تا بچووک بێتەوە سانی سکاپێکی 200 غرامی سیرەکە سعری چێزای بەڵام 50 غرامی ئەگری سیرەکەی پێنجەوە نێوە سیرەکەی زەرەرتە خەڵکە چێ بۆ بچکۆلەکەش ناچێ بۆ گەورەکە بەڵام بۆ ئەو کاکەیە وەکوتن تورکەکان زۆر تورکیا زۆر سەیتەرەی کردەوە سەر بازاری کوردستانە finger پێڵێن من پێڵێن finger لە مستەلاحی ناو سۆپەرمارکێتدا لەبەر پێڵێن finger بڵێن پەنجەیە و پەنجە وایە طبعا ئەوەیە ئەوەشی لێ دروستەکە و پەتاتەی بڵێن Pringles Pringle یا بڵێن ئەوەش چپسەکە ئەویش ئەوەشی لێ دروست دەکرێ و ئەتوانێ ئەوەشی تاتەوەری پێ بە چکە توان لە وەختە ئەگەرم سەیتەرەی کرد ئەتوانێ ئەگەر حکومەت یارمەتی با توانێ نێڵێ ئەوانە داخل بێڵێ ئێمە ئینی خۆمانمان هەیە نێت بەڵام بۆ ئەو بزانە ئەبێ لە پێشا سەیرێکی ئەو بکا بزانێ بۆی دەریێنێ بەو سیعرە چونکە کەڕەتی وا شتی خۆماڵی لای ئێمە گرانترەکەی دەشتە دا بەڵێ چەند جارە باسمان کرد دەست خۆش بێت سپاس. سەرەتا سڵاو من عەبدوڵا فایەق کۆلێژی کارگێڕی و ئابووری بەشی کارگێڕی کار سەرەتا کاک شاسوار زانکۆی گەشەپێدانی مرۆیی سەرەتا دەستخۆشی بەرنامە و لەکەم من ئەمەوێ ئەوەی باسی کەم و ئاماژەی پێ بکەم سەرەتای هەموو شتێک تۆ من ئاڵقە باڵقە سیرم کردووە لە هەمووی گرنگتر ئەوەی تۆ باسەکێ کە ئەوەیە ئێمە چۆن شتێکی وا بکەین قەنەعەت بە بەرامبەرکەین بەڕاستی من ڕێزم بۆ کەسانەی هەمویان ئەوین هاتوتە هاتوونەتە سەر کورسیە شینەکە هەمویان پرۆژیان زۆر جوان و زۆر یعنی نایابە و لەوان نییە لە کوردستان بەڵام ئەوەیە کێ کێشەمان هەیە ئێمە نات چۆن بتوانین قەناعەت بەرامبەر بە بەرامبەرەکەمان بکەین یەکەمیان ئەوەی ئێستا ئەوەی من سێرم کرد لە ئەرسێ پرۆژەکەی ئێستا بینیمان زۆر سارد بوون لە ئیشەکەیا تۆ چۆن ئەبێ سارد بی لە ئیشەکە یعنی تۆ بۆ نمونە تۆ ئەوە بۆی هەیە وا لێ بکات ببی بە بزنزمانێک یعنی تۆ بۆ هەیە بگۆڕێ ژیانت هەمووی بگۆڕێ تۆ چۆن ئەبێ سارد بێ بۆ ڕێقەیەکی زۆر بچووکەر بە سادی ئەچوم سەردانی مامۆستای جامیعاکەم ئەو لاکەم لاکەم هەتا وا بێکەم کاک شاسوار قوبوڵی بکات. تاوان هەر لەسەر و قسەی ئەو حەزەکەم بۆ جەنابتان بۆ ئەم خاوەن پرۆژانە بۆ بینەران ئەگەری کێ بیەوێت لە داهاتووە بیر لە پرۆژەی تازە بکاتەوە ئەمە بەڕاستی مەوزوعێکی زۆر زۆر گرنگە چۆن خەڵک ئیبداعکات یعنی تۆ چۆن ئەبی بە کەسێک کە پرۆژەیەکی تازە بێنیتە کایەوە هەمیشە پرۆژەی تازە شتێکە کە خۆت پێویستی پێێتی یەکەم لە خۆتەوە بیرکەرەوە بزانە تۆ چ شتێک هەیە حەز لێتی ئیستا لە بازارە دەست ناکەوێت لە دەروە دەست ناکەوێت نازانم لە مەکتەبا دەست ناکەوێت بۆ مناڵەکە دەست ناکەوێت بۆ باوکو دەست ناکەوێت بۆ دایکی دەست ناکەوێت جاری ترشانە و نمونیم هێنایەوە ئیسش بەبیرتانی هێنمەوە application ێک هەیە دروست کراوە هی Uber ئیستا بایی ملیارەها ملیارا دۆلار 120 ملیار دۆلارە هەموو شی شتێکی بچووکە بەس ئەو نە تەکسیەگریت زەلامی بیری لەوە کردوەوە لەسەر جادەیە بووە بە دوای تەکسیا گەڕاو تەکسی دەست نەکەوتووە وتۆتی باشە من چی بکەم بۆ ئیستا تەکسیم دەستکەوێت بیری لەوە کردوەوە application ێکی داناوە یەکێک ساق تەکسیە ناوی خۆی ئەنووسێ یەکێکش بە دوای تەکسیا گەڕێ بۆیە گەڕێ تاو هەر ئەوەیە بەس ئیشەکەی ئەوەیە یعنی بە هەموو ئیشەکەی تەسەور کەن 10000 20000 3000 دلاری تێنەچوە فکرەکەی بداتی بەڵام ئیستا سەر و 20 ملیار دلار سەرمایەکەی بۆی ئێمە هەوڵ بێنە وڵاتەمان بگۆڕین هەوڵ بین وردە وردە ئیقتسادێکی بەهێزمان هەبێ هەوڵ بین عقلیەت و بیرکردنەوەی گەنجەکانمان بگۆڕین ئەبێ بیر لە پرۆژەی تازە بکەینەوە پرۆژەی تازە چییە؟ شتێکە کە لە کوردستانە نییە شتێکە کە خەڵکی تر نیەتی ڕەنگە هەیش بێت بەس تۆ گۆڕانکاری تیاکەی سەمسە مامۆستا جەلال بۆ نمونە بۆی سۆپەرمارکێتەکەی زۆر زۆر سەرکەوتوو بێ ئەبێ بیر لەوە بکاتەوە شتێک هەبێ کە خەڵک هاتە سۆپەرمارکێتەکەی ئەم یا سەریع بێ یان زوو بێ یان شێوازی پارەیانەکەی بێ یان دوایی بۆی بەرنە ماڵەوە من نازانم چی ینی من سەلو مەجالای مبدع نیم بەس ئیبداعێکی تیا بکات سۆپەرمارکێتەکەی مامۆستا جەلال یەکسەر جیاوازە بێ یەکێکی تر هەموو جارەوەتان باسکەم کەبابخانەیەکیە مەطعەمێکیە ئەبێ شتێ جیاواز با لە مەطعەمەکانی تر یەکێک تر احتیمالە هەرو ئیشەی بیری لێکاتەوە هەر نەبێ مەسەن تا ئیستا ئێمە لە کوردستانە هەرچی تەکسیمان هەیە تەکسیە تا ئیستا کەسێ نییە بیری لەوە کردبێتەوە شەریکەیەکی تەکسی جیاواز دابنێ ساقەکانی وەکو ساقێکی بەریتانی چوار ساڵ پێ ساڵ بخوێنێ training وەرگێ کە لەگەڵ یاسەرەکەی مرتاح بێت کە خێزانەکە و لەگەڵ یا سەریکە و یا هەچ کەسی تر لەگەڵ یا سەریکە و تەبیعی بێ بەلاتەوە یا پیاوێکی سەرکە بەلاتەوە تەبیعی بێ لە ناو تەکسیەکەیا زۆر پرسیاری شخصی و لێ نەکا کە بۆ شوێنە بوو یەکسەر بە کورتترین ڕێگە بووگەێنێ بە باشترین ڕێگە بووگەێنێ حسابی کات بکە حسابی ئیزدیحامات بکە نەوعی سیارەکەی جوان بێ معادل پاک و خاوێن بێ یعنی مەسەن ئەمە چی تێچێ ئەمە خۆی ئیبداع نییە بەس تا ئیستا ئێمە کەسێکی وامان بۆ نمونەمان لە تەکسیا بە نمونەوە تا باسکەم کەسێکی وان بیر نەکردەوە کە کۆمپانیایەکی تەکسی زۆر زۆر جیاواز دروست بکات کەواتە لەسەر ئەو قسەی جەنابێت زۆر مهمە ئێوە گەنجن لە ڕۆژانەتانە تا چەندین ساڵی تر و ئێمەیش منیش لە شوێنی خۆمەوە هەمومان بیر بکەینەوە کە چۆن پرۆژەیەکی تازە لەم وڵاتەیە جێبەجێکەین پرۆژەی تازە بە مانای ملیارەها دۆلار نا جاری وایە شتێکی بچووگەکەی دوای بە پرۆژەیەکی گەورە لە دنیا ئەمە هەر مجرد تێبینیە بوو بۆی حەزەکەم سەرنجی ئێوەی گەنج بۆ ڕابکێشم کە بیر بکەنەوە لە شتێک کە تۆزێک جیاواز بێت سپاس. ئێستا چنە لای بەشداربووی تر کاک بەهرام ئەحمەد. هەنگاوی یەکەم بەڕاستی من لە پێشترش وا وەسفم کردووە قوتابخانەیەک بووە بۆ ئەزمموی خۆم ئەزمموی منی دەوڵەمەندتر کرد لە بواری بزنس و بە تایبەتی لە پەرەپێدانی ئەو پرۆژەی کە من هەم بۆ چەندین ساڵە خەونی پێوابی هەستێک خۆشە بەڕاستی و بچینە قۆناغی تر هەرچەندە ئێستاش من ئەگەر دەریش بچم لە بەرنامەکە وەکو دۆڕا و براوە سەیری ئەم وەزعە ناکەم چونکە تا ئێستا ئێمە بەڕاستی من قەناعەتم بەوە هەیە ئێستاش ئەگەر دەربچم هەر خۆم بە براوە ئەزانم چونکە سوودێکی زۆر زۆرم وەرگرتووە جیاوازی خۆم ئەبینم لە سەرەتای بەشداری کردنم لەم پرۆگرامە و لە ئێستاشا وەکو هەندێ وردیات بەڕاستی من زۆر زۆر سوودم لێ بینیوە هەندێ وردیات هەیە کە لە کە دەچێم واقع واقع شتێکە لەوەی کە لەناو با بڵێین پەرتووک و وەکو شێوەی نەزەری دەیخوێنی لە شێوەی عەمەلیەوە من زۆر زۆر سوودم لێ وەرگرتووە. جارێ پێشەوە تۆ هیچ تێبینێک هەیە لەسەر ڕیاسانی شتێ شتێکە نیە تۆش نیە ئەمڕۆ میوانێکمان هەیە کاک فەرهاد بەخێبێ کاک فەرهاد ئەگەر ئەو مایکە عەزێن نەبێت کاک فەرهاد جەنابێت ئیشی چیەکی زیاد من هەنگەوانم ئەندازیاری کشتوکاڵی بەڵام هەنگەوانیشم بەڵێ هیچ زانیاری هەیە تۆ لەسەر لە مەجای هەنگوینوانەیە هیچ ئیشەکەی بەڵێ بەڵێ من لە 87 هەنگم هەیە و ئیشیش دیاکەم بەڵێ ئەکرێ هەندێ زانیاریمان پێ بڵێ وەزعی هەنگوین لە کوردستانە چۆنە؟ وڵی هەنگوین باشە لە کوردستانە ئەنتاجشمان زۆرە هەنگوینە زۆر چاک و باشمانەیە بەڵام کێشەکەمان بە بازاڕیکردنە ینی پرۆژەی هەنگەڵان لە کوردستانە زۆر زۆر سەرکەوتووە بەڵام جەدوای ئیقتسادیەکەی مەحدودە لەبەرەوەی بۆتان نافرۆشێت؟ بەڵێ هەنگوینی ئەسڵی ساغ نابێتەوە بۆمان بۆی کە بەهۆی چیەوەیە؟ هۆکارەکەی ئەوەیە هەنگوینی هاوردەکراو زۆرە ئەو هەنگوینە هاوردەکراوەش هەنگوین نییە ڕاست شیلەی شەکرە 500 نای تێچێ ئەو هەنگوینەش کە ئێمە بەرهەمێنی تقریبا 10000 بۆ 20000 تێچێ منافسی ئەو هەنگوینەمان بۆ ناکرێت خاڵێکی تریش هەیە خەڵک بە گشتی سیقی بە هەنگوین نییە. خۆی وایە کە بە تایبەتی تۆ کردی بە کارگە کردی بە ئیشێکی پێچاتەوە خستە ناو بۆکسێکی جوانەوە خەڵک نازانێ ئایا ئەم بۆکسە جوانە ئێرانەکەیە کە کورەی بە یەک دو هزار دینارە سێ چوار هزار دینارێکە یا ئەمە ڕاستی هەنگوینێکی ڕاستیە و بە تایبەتی وەکو لە بدایەت شاباس و بدایەتی ئەم بەرنامەیە لێرە حمایەی مشتریمان نییە یعنی خەڵک نازانێت چۆن فێڵی لێ نەکرێت کە واکە کە سیقە نەماوە لە بازاڕە. ئیتر کۆمەڵێک پێوریش هەیە لەناو خەڵکا پێوە پێوەرانێکی بنەمای زانستی نییە ئەڵێ بێ هەمینەکە نەمێ ئەبێ بیکە ناو سەلاجەوە نەمێت ئەبێ سپی نەبێت ئەوانە هەموو بەعکسەوەیە خەڵک بە هەموو بەعکسەوە لە هەمین تێگەیشتووە لە هەمینی ئەسڵی کێشەکە ئەوەیە. ڕاست دەست خۆش کاک فەرهاد زۆر زۆر سپاس. تاوان کاک بەرام گیان پرۆژەکەی تۆمان هەمووی خوێندۆتەوە من بەڕاستی بە نسبەت خۆمەوە هیچ ملاحەزەیەکی وام نییە هەرچەنە تۆش ئەو نێن دەشتی بچوکی ڕقم هەیە ینی ئەگەر هیچ نەبێت بۆ بڕیار بڕۆ بۆ بڕیار گیان فەرموو. عەفو نات بەخێر مامۆستا فەرهاد وەکو سوپرایزێک بۆ بەرنامە من تەبەن شەش ساڵ من ئیشم ئەوێ هەر بەرهەمهێنانی هەنگوین و کڕین و فرۆشتنیشی لە حەڵقەی ڕابردوو من ئاماژەم پێدا یەک لە ئاستەنگەکان بریتییە لە بە بازاڕکردنی هەنگوین و فعلا هاوردەکردنی هەنگوینی دەرەوە بۆ کوردستان کێشەیەکی زۆری دروست کردووە چونکە ئەمە مانای ئەوە نییە ڕغبەت لەسەر هەنگوینی ئەسلی نەبێت ینی بە چەند بێ دەیکڕی بەڵام کابرا سیقەی نییە بۆیە من یەکێک لەو شتانی کە دامناوە بریتە لە بەکارهێنانی تاقیگە بۆی کوالیتەکەی دەربکەوێت ئەمە نقطەی یەکەم نقطەی دووەم من چەندین ساڵە خەریکی ئەوەم کە بتوانم لە ڕێی تاقیکەکانی دەرەوە سمپڵی هەنگوینی خۆمان ببین و کوالیتی هەنگوینی خۆمان دەربخەین چونکە بۆ معلومات باشترین هەنگوینی جیهان کە تاکو ئێستا ناسراوە تەبعەن زۆر زۆری هەیە بەڵام ئەوەی پێ گوترێ هەنگوینی یەمەنی یان سعودی باشترین هەنگوینە کە یەک کیلۆی یەکسانە بە 200 دلار کە من دڵنیام هەنگوینی خۆمان ئەگەر کوالیتیەکەی لەو بەرزتر نەبێ نزمتر نییە بەڵام من هەوڵی زۆرم دا و من لێرە بە دەرفەت ێزانم سوپاسی خوشکی بەڕێزم شەریفە خان و هاوسەری بەڕێزی کاکستار و کاک ڕێبوار کە بەڕاستی زۆر ماندوو بوون لەوەی کە contact دروستکەن لە بینی من و ئەو مختبەرانی کە لە دەرەوە هەن محاولەی زۆرمان کرد لە دوو شت ئێمە شکستمان دینا یەکەم کولفەیەکی زۆر یەویست بۆ ئێمە بتوانین هەموو ڕەگەزەکان و مادەکانی ناو هەنگوینی خۆمان شی بکەینەوە کە چی لە ناو هەنگوینە هەیە و نیسبەکەی چەندە و کولفەکەی زۆری ویست و وەختەکەشی زۆری ویست بەڵام لە ئاخر محاولە کە توانیمان پەیوەندی دروستکەین لەگەڵ دامەزراوەی باڵسی لە بەریتانیا کە ئیشی ئەوێ دەرمان دروستکا بۆ پێست ئەوان جاری یەکەم لەبەر کولفەکەی و لەبەر ماوەکە بەڕاستی نەگەیشتن یەک بەڵام خۆشببختانە ینی سپاس بۆ خوا شەوی ڕابردوو خەبەریان دامەوە کە بەڕاستی بۆ من مفاجەئە بوو پێش ئەوەی بێمە ناو بەرنامە ئەوان سێ شتیان کردووە بۆ ئێمە یەکەم ئامادەی خۆیان دەربڕیوە کە sample ی ئێمە وەرگن و لێرەش بیبن نەک ئێمە بیبین بۆی چونکە زمانی sample ەکە بکرێت کە بە سەلامەتی بگاتە دەستیوان و دووەم کولفەی ئەو فەحسەش بگرنە ئەستۆی خۆیان کە کولفەکی زۆر یوێ چونکە بۆ یەک مادە ئێمە لە یەک لە مختبەرەکانی ئەڵمانیا ویستمان بیکەین داوای 100 دلاریانە کرد بۆ هەر مادەیەک کە ئەو ماد ئەو هەنگوینە ئێمە دڵنیام کە سەدان مادەی تێدا و هەروەها ئامادەی خۆیان دەربڕیوە ئەگەر بێت و کوالیتەکەی بەو شێوێ بێت تەبعەن ئەمە دوای ئەوەی چەندین زانیاریمان گۆڕیەوە دەربارەی شێوازی بەرهەمهێنانی و نەوعیەتی هەنگوینە کە ئامادەی خۆیان دەربڕیوە کە هەنگوینەکەی ئێمە وەرگن ئەگەر لە کوالیتەکەی بەم شێوە بێت کە ئێمە باسیەکەین و بۆ دروستکردنی دەرمان بەکاری بێنین لە بەریتانیا. هەر دوابەدوای ئەوەش گروپی پراگما پراگما گروپ هەیە لە دوبەی ئەوانیش ئامادەی خۆیان دەربڕیوە کە ئەم هەنگوینە وەرگن ئەگەر بەو quality بێ کە ئێمە باسیەکەین و من دڵنیاشم لە سەروی ئەو quality ە بێ کە هەنگوینی یەمەنی هەیەتی یان سعودی هەیەتی. هەر لە سەرەتای پرۆگرامەکەوە لە بەرنامەی سێم بەڕێزە بەشداری کردووە یەکێک بووە لەو مەشروعانی کە لە یەکەم پێشکەشکردنی پرۆژەکانەوە بە ڕێکوپێکی و بە detail و هەموو background ێکی تۆ خۆت ئیش لە مەجالەکەیەکەیت و بە background ێکی عیلمیشی هەیە لەسەر مەسەلەکە لەبەرەوە من بەڕاستی دەست خۆشی لێ ئەکەم بە دڵنیاییەوە من ئەڵێم بەڵێ لە برۆگە بە پرۆژێکی وان ئەڵێم بەڵێ من بە هیچ ناڵێم بەڵێ دەست خۆش. نەخێر نەخێر. کاک بەهرام بەڵێ کاک نەخێر بەڵێ وەڵامی منیش بە نەخێر بەداوای لێبوردنەوە بەڕاستی لەبەر یەک سەبەب من ئەو پرۆژەی تۆم داناوە بۆ یەکێ لەو پرۆژانەی کە قبوڵی کەم پێرێ بوو وابزان بەس پێرێ بوو پێشەنگایە کرا لە کەرکک لە کەرکک بوو ئەگەر غەڵەت نەبم بەڵێ پێشەنگایە کراوە لە کەرکک سەیری هەموو کەناڵە تەلەڤزیۆنەکان بکە عەزەنەوە جا بۆی بزانین من لە خۆم بڕیار نام سەیری هەرچی کەناڵی تەلەڤزیۆنی بکە مقابلیان لەگەڵ یەک بەیەکی ئەوانەیە کرۆ کە لە پێشانگاکە بەشدار بوون هەر هەمویان ئەڵێ مشکلی ئەومانە بەرهەمەکەمان بۆ نافرۆشێ ئەڵێ بەرهەمەکەمان بۆ ساغ ناکرێتەوە نە خەڵکی کوردستان و کەمیەتە زۆرە ئەکرێەوەی تۆ بۆ من و 380 هزار کیلۆ نە بۆ دەریشەوە توانیوانە تا ئیستا کاری کیوا بکەین کە ئەم بەرهەممان بۆ ساغ بکرێتەوە لەبەرەوە من ئەمە تاوان قسەی خۆم نییە ناڵم بێ ئەوەی من و تۆ ئاگامە لێبێ بێ من و تۆ ئەو پێشانگامان لە کەرکک ڕێخست بێ پێشانگایەکە خۆی ڕێکخراوە حەز دەکەم تۆ بەرنمەکە ببینیتەوە راپۆرتی تەلەڤزیۆنەکان بینیتەوە هەر هەمویان زۆربیان کێشان و یاڵەڵێ هەنگوینی چاکمان هەیە کوردستان زۆر مهمە لە هەنگوینە بەڵام بۆمان نافرۆشێ لەبەرەوە داوای لێ بکەن. بۆ ئەوە نا تەئسیر لە قەراری تەمام قەرارەکە دا بەڵام من مەسحی ئیقتسادیم کرد تەمەن بۆ ئەوەی کە بتزانیم مەسەلەن بازاری هەنگوین چ مشکلەیەکی هەیە من لە پێشتریش ئاماژەم بەوەدا مشکلەی بەردەم بازاری هەنگوین بریتە لەوەی لەوە نییە نەفرۆشترێ لەوەیە سیقە نییە. سەلام سەرچاوان ئەمانی پێتە ئەسڵ نییە؟ یەکیان ئەسڵە یەکیان یەکێکیان عادیە بەڵام عادیەکە بە ئەسڵە فرۆشرێ. تەئکید ئەو بێ بازاڕی کە دروست بووە لەوەیە کە خەڵک متمانەی نییە. ڕاستە تۆ پرۆگرامەکەت لە ئەوەڵەوە بە شێوازێکی زۆر جوان و پرۆفیشناڵ قسەکانی خۆتە کرد یا خۆ نووسراوەکەی خۆتەیان گەیاندە دەستی لیژنەکەی ئەوە بوو کە خۆ زانیارێکی زۆرت هەبوو لەسەری ڕاستە تۆ لەناو پرۆگرامی هەنگاوی یەکەمە ئەگەر پرۆژەکە سەرکەوتوو بواە چیت لەو سەرمایە کە دەست دەکەوت؟ وەڵاهی من ڕاستی ئەو خەونەی کە هەمە من پارە بۆ خزمەتی پارە قەت نەمویستووە و ناشمەوێ بەکاری بێنم ئەوەی من هیوایەتم ئەوەیە پارە بخەمە خزمەتی ئینسانیەت واتە ڕاستی یەک لە هیوایەتەکانی کە من هەمە لە پرۆژەکانی خێرخوازی بەکاری بێنم. لەشت ساغ بێت تۆ لەم قۆناغی تام قۆناغت هێنا بەڵام لەم قۆناغە پرۆگرامەکەت بەجێ هێشت ئامادەی بەردەوامیت هەبێ؟ من بە دڵنیاییەوە چونکە من دەڵێی مێژوویەکم هەیە لەم کارەیە. ڕاستە. ئەمە دەرفەتێک بوو ویستم خۆم تاقی بکەمەوە. زۆر باشە. ئەوەندە چانسمان هەبوو تا ئێرە بین و لێرەوە هەوڵی ترە دەین. ئیشەڵا ناوەستێت و بێ بەردەوامی لەشە ساغ بێ و تەمەن درێژ بی ئیشەڵا بوو بینینەوە لە کۆتاییە بەشتی زۆر باش زۆر سوپاس خوات لەگەڵ بژی. لە چەند زنجیرەی ڕابردوودا بینیمان کە پێشکەشکاری بەرنامەکە وێڕای ئەوەی پرۆژەی چەند بەشداربوویەکی پەسەند نەکرد بەڵام بەڵێنی هاوکاری پێدان و پێی وتن کە هاوکاری دەکرێن. من لەبەرەی جەنابت هاتوتە ئێرە شوێن هەیە لە چاویلان بە تەمان بەلەم بکڕن لە دەروی وڵات بێن ئەو شتانی تۆم بینۆ شتێکی زۆر زۆر جوانە گوناحە گەر شتێک تۆ ئەوە بکەیت کە ڕسمانی پیشانی منت داوە من خۆم چوم بۆ سین خۆم چوم بۆ هۆڵنداش و چوم بۆ ئیسپانیا مبالغە ناکەم بڵێم لێ جوانترە بەڵام کە سەیرێکی زارێ هیچ شتێکی وای فەرق نییە لەبەرو من شەڵاواکەم چەند شتێکی باش لە جەنابی لای جەنابت دروست بکەن بۆی ئەویش هەر بێ بە داهاتێ بۆ تۆ و ئەشبێ بە ڕیکلامێ بۆ تۆ بۆ داهاتوو کە خەڵکی تر بزانن جەنابت چیەکەی. وەک پێشکەشکاری بەرنامەکە خۆی دەڵێت، ئەوانە چەند پرۆژەیەک بوون من خۆم پێم خۆش بوو لە دەرەوەی بەرنامەکە هاوکاریان بکەم و پێم وایە تەنها یەک پرۆژە بەس نییە لەوەی هاوکاری بکەم لە کۆتایی بەرنامەکەدا. پێ خۆشحال بووم کە بەشدارم کرد لە هەنگاوی یەکەم و کە دەرنەچووین بە یەکەم لای من گرنگ نەبوو بەس عەینەن شت کاک شاسوار بەڕاستی سەرپەرشتی ئێمەی کرد و قسەکانی هاتە جێ کە گوتی بزنستان بە قوت دەکەم و پشتگیریتان دەکەم ڕێکلاتان بۆ دەکەم وای کرد لە ئیشەکەی خۆمان بەردەوام بین هاوکاریم کردەوە سوپاسیان دەکەم بەڕاستی یعنی شتەکی زۆر قازانج بوو بۆ ئێمە کە بەشداریمان کرد ئێمە بیدار نەمان دەزانێت بەس کاک شاسوار قسەکانی هەموو هاتە جێ زوو زوو تەلەفۆنمان بۆ دەکەن بەدوامان دەگەڕێن و تر تەشجیعمان دەکەن و هاوکاریمان دەکەن یعنی شتەکانی هاتە جێ یعنی شتێکی زۆر میم ئەو کەسانەی کە ساحێب بەرهە و علم و تەکنەلۆژینە بەڕاستی پێشکەوتنێکی زۆر دەبی لە کوردستانە گەواوی. بە دڵنیاییەوە ئێمەش بەڵێنەکانمان بەجێهێنا. یانی خۆم یانی بەڕاستی ئیمکانیەتی وەهام نەبوو ئەو هەموو کۆمەڵی شتێک بە تەنێ بکەم کە نوقسانی مادە هەیە بوو گوتی ترسی مادیت نەبیت شتەکان بەردەوام بە مادەت بۆ سەرف دەکەن ئێستاش پێ خۆشحاڵم ئیشی تۆڵنە و شتم هەیە و مشتنە و شتم بۆ هێناوە بەردەوام شتەکە سەرکەوتووە و یانی بەڕاستی شتەکی مهمە هەموو قسەکانی کاک شاسوار هاتە جێی بەڕاستی پێ خۆشحاڵم بەشداریم کرد یعنی ئەوانەی کە ئێمە کە لە دوازدەمین کورسەکەی دەرنەچوون هیچ فەرقەکی جیاوازیەک نییە ئێستا ئێمە مشغولین و حساب کە من کە یەکەم دەرچوومە پشتگیریمان لێ دەکەم لە ئیشەکەش بەردەوام سوپاسیان دەکەم. ئەمەی ئێستا بینیمان یەکێکە لەو پرۆژانەی کە هاوکاری کراوە لە بەرنامەکانی داهاتوودا بینەری بەشداربووەکانی دیکەش دەبین. ئێستا چینە لای دوا بەشداربووی ئەمڕۆمان ئەویش خێڵان بەهادی. بەڵێ چەند سوودێکم لێ بینیوە لەبارەی پرۆژەکەی خۆمانە توانیمە توانیمە کۆمەڵێک زانیاری باشم دەست کرد بە بۆنەی و بەرنامەیەوانە. زانیاری هەبوو بۆ ئەوەی کە بتوانین پرۆژەکەمانی زیاتر بەرەو پێشەوە بەرین. ئێوە کەستان چتان هەیە لەسەر ئەم پرۆژەیە؟ بڕۆ بۆ قەرار. یەکسەر بۆ قەرار؟ یەکسەر بۆ قەرار. تاوان هەر با بۆ ئامادەبووانی ڕوون بکەینەوە ئەم پرۆژەیەکی هەیە شوێنی پەنچەرچی و ڕۆنگۆڕی و لە پلانیشمانە هەیە کە شوێنی فیتەریش بێ بەس تەنها بۆ ئافرەتان لە وڵاتی ئێمەیە ئیستا زۆرێک لە مەنتەقە سناعەکان لە شوێنانی تر شوێن هەیە بۆ پیاو بۆ سیاری پیاو کە ینی بڵێ هەمووی کارمەندی پیاو یا کوڕی ئیشی لێکە هەچنە پێشترش ڕوومان کرد خۆمان من خۆم دژیەوەم کە جیاکی تۆمە پیاوە ئەمە ئافرەتە بەڵام وەک زەرورەتێک بۆ ئەم وەزعی ئێستەی خۆمان بۆ هەندێ حسابکردن بۆ هەندێ پێوەری کەلتوری لە وڵاتی ئێمەیە یعنی ئەم پرۆژەیەکی جیاواز دەبێت گەر ئافرەتێ سیارێکی پێ بێ لە بریوی بچێ بۆ مەنتقە سناعەکە بچێ بۆ شوێنێک ڕەنگە بچێتە لای گەراجەکەیمان لە بری ئەمان هەموو کارمەندەکانن ئافرەتن ئافرەتەکان سیارەکە پەنچەریەکەن ڕۆنیە گۆڕن و ئەگەر کێشەیەکی سیارەکەی شەبێ خەلێ لە شتێ هەر ئافرەتەکان کاری فیتەریەکەن پرۆژەکەی ئەم بریتی بوو لەوە با کارۆس قسەکانی تەواو کات بڕیار بەڵێ یان نەخێر. بەڕاستی نازانم بڵێم چی لەبەرەوەی هیچ شتێکی وا نەخستۆتە بەردەمی من من لەسەر ئەوە قەرارێک بووم کاک ئەمانج یارمەتیەکم بە تۆ دەبا ئامانج لە پێشا بڕیارەکەم کەلعادە من حەزم لەوەیە کە شت پێویستی بێت پرۆژەکەی خێڵان خان یەکێکە لەو پرۆژانەی کە پێویستیە لە بازاڕی کوردستانە وە کاک شاسوار ئاماژەی بۆیە حەزمان بۆ جیاوازیە نییە بەڵام دروستکردنی بزنس وەرگ ینی فرسەت هێنانە باشە تۆ فرسەتێ فرسەت بێنی لە شتێک لە بازاری کوردستانە لە بازاری عێراقا ئێمە واین ئیتر خێزانەکانمان خوشکمان ناتوانێت بچێتە ئەو شوێنانەوە بۆ لە بەروی کە وا هاتووە باشە بۆ لەبەرەما کە ئەزانین و مادەم وایە تۆ ئەسڵ بزنسێکی بۆ دروستکە کە فرسەتێکی لەبێنی خێڵان خان هەستاوە بە دانانی ئەم ئیشە کە ئەو بۆشایە پڕەکاتەوە لە بازاری ئێمەیە کە وابزانم هەمووشمان ئیتر ئیسراحەتەکەین لەوانەیە تر پێمان نەوترێ ئەو سیارەیە ئەو نازانم چی کەی بیبەم هەرچەند بەڕاستی با من لێرەوە گوێ من ئەو شتە ناکەم قەتیش نەمکردووە نا نا دەمەوە پێمەڵێ ئەڵێ تۆ قەت ئەو شتەم بۆ ناکەم ڕێگە ناتوانم مەشغوڵم بەڵام ئەم پرۆژەکەی خێڵان خان بۆشایی پڕەکاتەوە لە بازاڕە بەڵێ یان نەخێر؟ بەڵێ. زۆر سپاس. بەڵێ یان نەخێر؟ من ئەڵێم نەخێر لەبەرەی جدیەت لە پێیان نابینم بۆ مەشروعەکە و تایبەت بێ. تەبعەن لەسەر ئەو قسەی ئامانج کە هەندێ جار احتیمال ئێمە بۆ بزنس باوەڕ بە شتێک هەبێ مانای نییە خۆت بە شخصی باوەڕ پێی هەیە بەس شتێکە زەرورەتە بزنس زەرورەتە ئەبێ ئەگەر زانی شتێ فرۆشە لە بازار بیکەی بەرهەمی بێنی ئیستا زۆربەی شەریکەکانی دەرەوە لە ئەوروپا ئەوانەی کە چنە سەر بەحر یعنی مەلاکەن یا هەندێ وڵاتێ لە کەناری بەحرایە شەریکەی جلەکان جلی مەلەی ئافرەتی حیجاب دروست دەکەن وەکوانێ وەکو بڵێ حیجاب یعنی سەری داپۆشەوە هەموو گیانی جلی مەلەیە بۆ ئافرەتە بۆ ئافرەتی موسڵمانە مانای ئەوە نییە ئەم شەریکە گەورەی جل باوەڕی بە ینی کابرا شەریکێکی ئەوروپیە باوەڕی بە حیجاب هەیە بەس لەبەرەوەی ئەفرۆشرێت دروستیەکە ئەوەی ئێمەش یعنی هەندێ جار پرۆژەیەک ئەگەر زەروریش بوو واتە لە ڕووی بزنسەوە تۆ زانی و سەرکەوتووە. نابێ ڕەفزی کەیتەوە یا ڕێی لێ بگری بڵێ لەبەرەوەی من باوەڕم پێ نییە بۆ پرۆژەکەی تۆ ئەوە یانەوەی کە بە تحدید ئەگە باسیەوەی تۆ بکەم طبعا بەڵێ نەخێر مشکلەکە ئەوەیە ئەوەی کە هێناوتە زۆر کرچ و کاڵە بڕیاری من بەڵێ بەڵام چێتوانی تر بە دوو ئەم پرۆژە پرۆژەیەکی یعنی فکرەکە و فکرێکی جوانە فکرێکی مهمە ئەم پرۆژەی تۆ بە تاق تەنیا بۆ یەک گەراج وەرناگرن ئەم پرۆژەیەم واهی بۆ لێ بکە چۆن توانین لە شار و شارۆچکەکانە لە هەموو قەزایەکە بەلایانی کەم لە شار و شارۆچکەکانە بیر بکەرەوە چۆن نەتوانین پرۆژەیەکی وا گەورەمان هەبێت بۆی من پشتیوانی بکەم چۆن ئەتوانی چەند فەرعێکت هەبێت چەند خەڵکت دەست دەکەوێت جەدوایەکی اقتصادی باشم بۆ بنووسە بۆ بەرنامی داهاتووم دوام حاضر کە شتێکی فعلی لەبەرەی من پشتیوانی یەک گەراج ناکەم گەراجە بۆ تۆ دابنێم هیچ پارێکی واش تێناچێت پرۆژێکی زۆر گەورە نییە بەڵام ئەمە ئەگەر بیکەی بە بزنسێکی گەورە بیکەی بە زنجیرە چەند فەرعێکتان هەبێ بتوانی ئێمە لەگەڵ تانابی بە ڕیکلام بە پارە بە سرمایەکی زۆر بە کارمەندی زۆر بە ئیدارەیەکی باش ئەم شوێنە بەڕێوە بەرین ئەوێ بە بزنسێکی زۆر مهم لە کوردستان لە بەرۆی نزیکەی ملیۆنێ ئۆتۆمبیل لە کوردستانە هەیە پێم وابێ بەلایانی کەمەوە بەلایانی کەمەوە ئەونی من بزانم نزیکەی 400 هزار سیارەیان 300 بۆ 400 هزار ئۆتۆمبیلیان بەدەست ئافرەتەوەیە شۆفێری ئافرەتن ئەگەر تۆ بتانی ئەم بازارە گەورەیە بۆ خۆت ئیسیغلال بکەیت وای لێ بکەین بیکەین بە مارکەیەکی گەورە من تەسەوڕەکەم سەرکەوتووە لەبەری بۆ بەرنامەی داهاتوو یعنی بۆی بزانیت ئەمە ئاخر چەند سا ئەگەر واهی بێت لە بەرنامەی داهاتوو بە جەمالیاڵیت سەرکەوتوو بیت. لەبەر چەند هۆکارێک بەرنامەی هەنگاوی یەکەم چانسێکی تری بە خاوەنی ئەم پڕۆژەیە بەخشی بۆ قۆناغی داهاتوو. بەپێی ئامارە نێودەوڵەتییەکان، تەنها لە ئەمریکادا ساڵانە ژنان نزیکەی 200 ملیار دۆلار خەرج دەکەن بۆ ئەوەی ئۆتۆمبیلی نوێ بکڕن یاخود بۆ ئەو خزمەتگوزاریانەی لە ئۆتۆمبیلەکانیاندا خەرجی دەکەن. لە ئێستاشدا بەشێک لە ژنانی هەرێمی کوردستان خاوەنی ئۆتۆمبیلی خۆیانن و بەشێکی زۆریشیان شۆفێری دەکەن، لەبەرئەوە پێشبینی دەکرێت پرۆژەیەکی وەرشەی چاککردنەوەی ئۆتۆمبیل لەلایەن ژنانەوە لە هەرێمی کوردستان سەرکەوتن بەدەست بهێنێت، پرۆژەیەکی لەو شێوەیەش یەکێک دەبێت لە پرۆژە جیاوازەکان بۆ هەرێمی کوردستان، چونکە هێشتا پرۆژەی لەو شێوەیە بوونی نییە و ئەگەری سەرکەوتنی هەیە. بە تایبەت لە شارە گەورەکاندا. لە هەمان کاتدا بۆ ڕاگرتنی هاوسەنگی لە نێوان ڕەگەز لە بازاڕی کاردا، خواست هەیە لەسەر کردنەوەی وەرشەیەکی تایبەت بە ئافرەتان و ژنان بۆ چاککردنەوەی ئۆتۆمبێل. بۆ کردنەوەی وەرشەیەکی تایبەت بە چاککردنەوەی ئۆتۆمبیل لەلایەن ژنانەوە لە سەرەتادا پێویست دەکات بە نزیکەی 500 هەزار دۆلار وەبەرهێنان بکرێت. من نازانم بەرەی ئەوە هەم ئەم میوانە ئازیزانە لێرە ئامادە بوون عەزێتشتان کێشاوە ئەگەر پرسیارێ تێبینیەک حتا لەسەر خۆم لەسەر بەرنمەکە لەسەر بەشداربووەکان پێشنیازێ ئەگەر شتێکتان هەیە حەز کەن پێش ئەوەی کۆتایی بە حەڵقەی ئەمڕۆمان بێنم گوێم لە ئێوە بێت. پەروەر خالید، خوێندکاری زانکۆی گەشەپێدانی مرۆیی business management. سەرەتا دەستخۆشی ئەم داهێنانە جوانەت لێ ئەکەین. قوربانت بەخێر بێی سەرچاوە. هیوادارین سەرمایەدارەکانی تریش هەم ئەگەر خاوەنی کەناڵێکی میدیاییش نەبن ئاوا لە کۆمپانیاکەی خۆیانەوە ئەم دەستپێشخەرییە بکەن، چونکە هەلی کار بۆ کوردستان دابین ئەکا و بۆ گەنجیش. سەرەتا دەستخۆشیش لەو بەشداربووانە ئەکەم کە ئەو پرۆژە جوانانەیان هین کردووە بەڵام لە ئێستەیە وەکو ڕوونکردنەوەی من حەزەکەم ڕەچاوی خاڵێکی زۆر گرنگ بکەن ئەو گۆڕانکاریە خێرایانی کە لە بواری تەکنەلۆژیایە بەردەوامە و سەریعە ئەبێ ڕەچاوی ئەو خاڵە بکەن چونکە تەکنەلۆژیا ئێستا چۆتە دنیای بزنزەوە زۆر ئەبێ ڕەچاوی ئەوە بکەن جا زیاتر پڕۆژەکان بابەتی هین بوو بڵین سلعە بوو بڵین سلعەکە بوو سلعەکەش ترسی هەیە ترسی بڵێن کاتی ماوە بەسەرچووی هەیە زائیدەن کاتێک کە update ێکی تازەیە بۆ نمونە جلوبەرگێک بێ مۆدلێکی تازەی بێ بەڵام ئەوەی ئەو دادەیە من پێم باش بوو هەروەکو ڕوونکردنەوەیەک قسەی لەسەرکەم وەکو جەنابیشتان ئاماژەتان پێکرد بۆشایەکی زۆر جوان پڕەکاتەوە بەڕاستی و بڵین ئەوەی هەموو بەرهەمێکیش خێڵان خان هەموو بەرهەمێکیش سل ئەو خەدەماتە خەدەماتەکان وەکو لایەنی بزنزەکەی زیاتر کولفەی کەمترە مەترسی کەمتریشە ئیتر ئەوە ڕوونکردنەوەکەم و دەست خۆشتان لێ سپاس. دەستخۆشیتان لێ ئەکەم دلاوەر یاسین لە زانکۆی گەشەپێدان کولیەی دارایی اقتصاد بەشی کارگێڕی کار سەرەتا جەنابت ئاماژەت بەوە کرد کاک شاسوار کە پێویستیە ئینسانەکان وا لێ ئەکات کە داهێنان بکەن بۆیە وشەیەکی کوردەواری هەیە ئەڵێ پێویستی دایکی داهێنانە هەر پرۆژەیەکیش کاتێک کە پێشکەش دەکرێت دەبێت ڕەچاوی چەند شتێ بکرێت، بە کەمترین کات، بە کەمترین تێچوون، بە کەمترین زەرەر لە ژینگە، چونکە ئەو ژینگە تەئسیر لەسەر ئەو بەکاربەرانەی تۆ ئەکا و بە زۆرترین قازانج گەڕێتەوە بۆ بەرهەمهێنەرەکان. بۆیە کاتێک کە جەنابت من تێبینیەکم لەسەرەوە هەبوو جەنابت فەرمووت لەوانەیە قازانج لەمە نەکەم تەنها قازانجێک کە تۆ بیکەیت بۆ شخصیەتی جەنابت و بۆ لایەنە مەعنەویەکەی تەنها پارە نییە لە نێو جەنابت کەسایەتێکی کە کوردیت لە کوردستان وەبەرهێنانت کردووە بۆیە لە کاتێکا تۆ وەبەرهێنانێکت کردووە کوردستان سرمایەیەکی بەخشیوە بە تۆ بەڵام بەڵێ بە جوهد و ماندووبوونی خۆت بووە دەرەنجام هەستت بەوە کردووە ئەتەوێ ئەو ئەوەی کە ئەو خاکواوە بەخشیوێتی بە تۆ تۆش ئەو تاکانەی کە لەم خاکواوە هاتوون ئومێدێکیان پێ ببەخشیتەوە کە کەسانێکی وەک خۆت و من زۆر جار ئەو کەسانەی کە ئەبینم ئاوا بیرەکەنەوە بە باوکی ئەو گەنجانەی ئەبینم کە ئێستا لە هەموو لایەکەوە فشار خراوەتە سەری و گەنجێکیش لەم کوردستانە کاتێک بیەوێت تەنانەت کارێکی ڕێکخراوەییش بکات زۆر کەس بە نەرێنی کاری لەسەرەکەن چونکە خۆیان پێیان ناکرێت ئەیانەوێت ئەویش شکست بێنێت حەزەکەن هەمووی وەکو خۆیان بێت بۆیە من کەسێک کە خاوەن پرۆژە بێت ئەوەی ئەوانش کە ئەیانەوێت پرۆژەکەن لە دوو بوارە پرۆژە لەوانەیە سەرکەوتوو بێت یەکەم کەرتی کشتتوکاڵ و دووەم کەرتی گەشت و گوزار ئەو کەرتی کەشت و گوزارەی کە تۆ لە کوردستان هایکەی لە وڵاتێکی کە ناتوانرێ بکرێت چونکە کەشەوە هەرێمی کوردستان و هەرێمی کوردستانیش تا سێر لەم قەیرانەدا نابێ قەیران چەند ساڵێکە ویشەڵا کۆتایی پێدێت و ململانێ سیاسیەکان تەواو بوو دڵنیابن قەیرانیش کۆتایی پێ دەست خۆش بێت. دەست تاوان هەر لەسەر قسەکەی جەنابت دڵنیابە من لە سا سە هاوڕام لەگەڵتا من هەموو جارێ بە دۆست و برادر و بە هاوڕەکان لە مقابلەی شاباسم کردووە پێم سەیرە هەندێک خەڵکی سێش تا من کەوتم زەرری قازانجی مادی ناکەم هەر مەخسەم لەوەی پرۆژەکە پشتیوانی مادیەکە ویستم بەبیری بێنمەوە ئەیگینا من وای بیر ناکەمەوە بە ئەکیدیش بە دەلیلیش وای بیر ناکەمەوە هەموو جارێ بە برادەرەکانم بە خەڵک ئەڵێم ئەڵێم سەرمایە هەر پارە نییە یعنی پێم سەیرە هەندێک کەس هەر وازانە هەر پایسە تۆ بیرکەنەوە من ئەگەر لە 2010 و 11 پشتیوانی میدیام نەکردایە لە 2007 بۆ 2010 وەزعم زۆر زۆر باش بوو هەرچی پرۆژەم وەرگتووە لەو سێ ساڵەیا وەرم گرتبوو ئەگەر تۆزێ حەزم لە پارە شتی وا بووایە هەر بەردەوامە بووم وازم لە میدیا ئەهێنا ئیستا وەزعم زۆر زۆر باش بوو تەسەور ناکەن ئیستا چیمە بوو بەڵام کە وەستام لە 2010 بیرم لێ کردەوە لە یانزەیە پشتیوانی پرۆژەی میدیاییم کرد ئەمزانی میدیا لەم وڵاتەیا چەند قورسە بە تایبەتی ئەو میدیای من بیری لێکەمەوە یعنی ئەمزانی میدیایەکی هین نیم ئەو نە تۆ خەڵک مەشغوڵ کەیت و بەس یعنی وەکو هەندێ میدیا بێ یا مەسەلەن پاری پێ پیاکەیت یا مجاملی فلانی پێ بکەی بۆی پرۆژەیەکە بە منم عقلی خۆم بەزانیم زانیەوە ناکەم بەڵام من پێم وایە ئەڵێم ئیستا من بۆ نمونە ملیۆنە دۆلاریشم هەبێت دە ملیۆنیشم هەبێت باوەڕکەن دە ملیاریشم هەبێت بۆ من وەکو یەکەی تۆ خۆ لە ئەخرا پارە چی لێکەی پارە تا حدێ خۆشە من پێم وایە ئەم سەرمایە مەعنەویە پارەیە من ئیستا لەخوا بەزابێ هەوڵ ماوە ینی هەوڵ ماوە تۆزێ جیاواز بوو شتێ بۆ خۆم بکەم ئەمێ مەسەرەن لە فڵان مەجالا خزمەتێ بکەم لە میدیا خزمەتێ بکەم لە گەنجانە خزمەتێ بکەم لە بروی پێم وایە ئەمە سەرمایەی مەعنەویە سبەینێ ئەم سەرمایە مەعنەویە پارەیە لەبەرەوە دڵنیاوەکەمەوە منیش وا بیرەکەمەوە و هیوادارم خەڵکی تریش وای بیرکاتەوە و لە ئەخیرا یەک ئامانجمان هەیە من زۆر جار کە ئەچمە دەرەوەی وڵات سەفەر و شت جارجارەکەم ساڵی چەند سەفەریش ڕەنگە بچمە دەرەوە یا ئیشم هەبێ یا جاری وایە لە مانێکا سوفرەی کردووە سێ چوار سەفەرم کردووە ئەچم سین ئەبینم شەرق ئەبینم غەرب ئەبینم ئەوروپا ئەبینم باوەڕکە کە ئەچیتە وڵاتانەوە جاری وایە دڵت پڕە بێت بەس بە تایبەتی یعنی من چونکە خۆم ئیشەکەم ئەوەنە کۆمپانیام هەیە خانوو شت دروست دەکەین. یعنی شتی وا بینی خەفەتی پێخۆڵی باشە وڵاتی ئێمە بۆ ئەمە ناکەن. باوەڕکەن یعنی هەمووی ئەتوانین بکەین. یعنی هێوشە کە زیاتر خەفەتی پێخۆی. یعنی سەیری تعلیمیانەکەی مناڵیان چۆن پەروەردەکەن خەفەتی پێخۆی، سەیری جادیانەکەی خەفەتی پێخۆی، سەیری بینایانەکەی خەفەتی پێخۆی، سەیری تاریانەکەی خەفەتی پێخۆی. بۆیە ئاواتم ئەوەیە هەر بۆ شەخ و ماوەتە ئەم ئیشی میدیایە و ئەم جۆرە پرۆژانی کامە پێم وایە ڕۆژە لە ڕۆژانەوە ئیشی بینن ئەبێ خەڵکانی وەکو ئێمە و ئێوە وردە وردە ئەم وڵاتەمان بگۆڕین. حتى ئۆتای هین پێمان ئەڵێن ئەڵێن ئەم وڵاتە ناگۆڕێ، ئێمە خراپین، ئێمە هەرواین. من پێم وایە وانین. من پێم وایە وردە وردە ئێوەی گەنجان ئەکیدم ئێوە 10 ساڵ ترەنە لە من باشتر بن، عەقڵتان لە منیش باشترە بێت، بیرکردنەوەتان لە من باشترە بێت. ئەگەر وردە وردە ئیش لەسەر ئەمە بکەین دڵنیام یعنی بە هەمومانە توانین شتێ لە وەزعی کوردستان بگۆڕین. بۆیە بەم شێوەیە زنجیرەی هەشتەمی بەرنامەی هەنگاوی یەکەممان کۆتایی پێنا. هیوادارم سوودێکمان لە بەرنامەکە بینی بێ. تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم، خواتان لەگەڵ و سوپاس بۆ ئێوەش کە ئامادە بوون.